تەواو بیکەرەوە. خوێندکارانی خۆشەویست ئەم کاتەتان باش. بۆ live ی مامۆستا سامان عەبدولڕەحمان بیرکاری دوانزەی زانستی هاتینەوە خزمەتتان. وانەی پێشوو کە لە page ەکە ماوە وانەی دوو بۆ دوومە لە بەش یەکمان شەرح کرد. ئەم شەو ڕاهێنانەکانی وانەی دوو بۆ یەک. وانەی دوو بۆ یەک، عەفوەن شەوی پێشوو باسمان کرد. ئەم شەو ڕاهێنانەکانی بەشی یەکەمی وانەی دوو بۆ یەکتان بۆ تەواوەکەن. پشتیوان بەخوا هەموو وەرز یەکەم لەگەڵتان ئەبین، واتە سبەی شەویش یەکسەر ڕاستەخۆ ئیشاڵا دەست پێ ئەکەینەوە. مامۆستا سامان فەرموو. بە ناوی خوای بەخشندە و میهرەبان. خوێندکارانی خۆشەویست سڵاوی خوای گەورەتان لێبێ. تکایە هاوڕێیان بتوانن زۆرترین هاوڕێتان share بکەن بۆوەی زۆرترین کەس سوودمەندی پۆلی دوانزە بێ. پشتیوان بەخوا قەرەبووی وانەی فەوتاوتان بۆ ئەکەینەوە. ئەوەی بە ئێمە بکرێ لە خزمەتتانداین. هەوڵدەن زۆرترین هاوڕێی پۆلی دوانزەتان tag بکەن سوپاستان ئەکەین. لە خزمەتتانا بین و لەش ساغ و تەمەن درێژ بن. سڵاوی خوای گەورەتان لێبێ خوێنکارانی خۆشەویست ئینشەڵا هەمووتان دوورە بن لەم بەڵایە خوای گەورە هەمووتان ساغ و سەلامەت بکات. خۆشەویستانی دڵم ئێمە باسی جۆرەکانی هاوکێشەی ڕاستێڵمان کرد، شێوەی گشتی، شێوەی هاوکێشەی لاری و خاڵ، شێوەی لاری و یەکتربڕین، شێوەی هاوکێشەی ئاسۆیی ستوونی و بەم شێوەیە. ئێستا کانە پرسیاری سیتان بۆ حلەکەم. پرسیاری سی داوا چیمان لێکا؟ داوا هاوکێشەی ئەو ڕاستەیەڵەی کە بەر دوو خاڵەکەدا دەڕوات. یەعنی لە پرسیاری 29 ەوە تاوەکو پرسیاری 34 وابزانم ئەمانم حل کرد، ئەمانم حل کرد. یەک دوانی تریشم لەمانە حل کردن، وابزانم ئەمانم حل کرد. ئێستا پرسیاری سیتان بۆ حلەکەم. 35 و 36یشمان حل کردووە. باشە ئەمە هەروەکو بیرهێنانەوەیە کە ئێستا کانە پرسیاری سیتان چۆن بۆ حلەکەم. ئەزیزانی دڵم پرسیاری سی ئەڵێ هاوکێشەی ئەو ڕاستە هێڵە بدۆزەرەوە کە بەم دوو خاڵەدا دەڕوات. هەر کاتێک لە ئیمتحاندا دوو خاڵی پێدا بوویت ئێساکانە ناتوانم بڵێم هاوکێشەکە ئاسۆیی و ستوونیە، لەبەر ئەوە بەهاکانی x یەکسان نین، بەهاکانی y یش یەکسان نین. مەجبور ئەو کاتە چی بکەم؟ یاسای لاری و خاڵ بەکار دێنم. یاسای چی بەکار دێنم؟ یاسای لاری و خاڵ. یاسای لاری و خاڵ ئاوایە، y کەمی y یەک یەکسانە بە لاری x کەمی x یەک. باشە ئەگەر من خاڵەکان ناو بنێم ئەوە ناوی x یەک y یەکە، ئەمە x دوو y دووە. سەرەتا پێویستیمان بە چییە؟ پێویستیمان بە لارییە بیدۆزینەوە. لاری ڕاستەیەڵەکە ئەدۆزینەوە، سەیری کە بابزانین لاریی ڕاستەیەڵەکە چۆن ئەدۆزێتەوە. لاری ئەمان گوت y دوو ناقسی y یەک، x دوو ناقسی x یەک. باشە لارییەکەمان بابزانین ئەکاتە چی؟ y دوو y یەکی لێ دەرکە. یانی چوار ناقس ناقس چوار ئەکاتە هەشت. هەر بە حاسیبە بیکە y دوو کەمی y یەکی کە چوار ناقس ناقسەن چوار ئەکاتە هەشت. باشە خوارەوەش x دوو ناقس x یەک، یەک ناقس ناقسەن سێ ئەکاتە چوار. کەواتە حاسیبەکە چیمان ئەداتێ؟ حاسیبەکە بریتیە لاریەکەمان بریتیە لە دوو. کەواتە لاریەکە و ئێساکانە لاریمان هەیە لەگەڵ x یەک و y یەکیش ئەچم لە ناو هاوکێشەی یاسای لاری و خاڵی دائەنێم. y کەمی y یەکمان چەنە؟ y یەکمان ناقسەن چوارە. ئەم ناقسە و ناقسی y یەکەکە ئەبێ بە زائیدەن چوار. وایە؟ بەڵێ مامۆستا وایە. یەکسانە. لاریەکەمان چەندە؟ لاریەکەمان بریتیە لە دوو. x ناقسی x یەک، x یەکیشمان چەندە؟ ناقس سێیە. ئەم ناقسە و ئەم ناقسی ئێک ناقسی x یەکەکە و ناقسی خاڵەکە ی بەهاکە ئەکاتە چی؟ ئەکاتە زائیدەن سێ. باشە گیانی مامۆستا ئینجا کانە دوای ئەوە چی ئەکەم؟ ئەم دووە کەڕەتی ناو کەوانەکە ئەکەم ئەبێ بە دوو x زائیدەن شەش، بوو بە دوو x زائیدەن شەش. ئەم چوارەش موجەبە کە ئەچێتە ئەوبەر ئەبێ بە ناقسەن چوار. کەواتە ئەڵێین y یەکسانە بە دوو x زائیدەن شەش، چواری لێ بڕوا ئەکاتە دوو. با جارێکی تر ئەم پرسیارەتان بۆ بڵێمەوە، دووەکە کەڕەتی ناو کەوانەکە ئەکەی، دوو کەڕە x ئەکاتە دوو x، دوو کەڕەتی سێ ئەکاتە شەش، ئەو چوارەش موجەبە ئەچێتە ئەو دیو ئەبێ بە ناقسەن چوار. ئێسا خۆشەویستانی من ئەمە لەسەر چ شێوەیەکە؟ لەسەر شێوەی لاری و یەکتربڕینە. m x کۆی b. کەواتە لەسەر شێوەی لاری و یەکتربڕینە. ئێستا ئەم پرسیارەمان خستە سەر شێوەی لاری و یەکتربڕین. ئەگەر لە پرسیارەکە بڵێ هاوکێشەی ئەم دوو خاڵە بدۆزەرەوە لەسەر شێوەی لاری و یەکتربڕین، هەتا ئێرە وازی لێ دێنی. هەڵبژاردن بوو هەڵی ئەبژێری. تەواوە ئەزیزانی دڵم؟ بەڵێ مامۆستا تەواوە.. ئەگەر بمانەوێ پرسیارەکە بخەینە سەر شێوەی گشتی چیەکەین؟ ئەگەر بمانەوێ پرسیارەکە بخەینە سەر شێوەی گشتی ئەگەر بمانەوێ پرسیارەکە بخەینە سەر شێوەی گشتی y یەکسانە بە دوو x کۆی دووەکە ئەنووسینەوە دوو x کۆی دووەکە. واز لە دوو x ەکە بێنە لەبەر شێوەی گشتی چۆن بوو یەکەم جار با فێرت کەم شێوەی گشتی چۆن بوو a x زائیدەن b y زائیدەن c یەکسانە بە سفر ئەوە پێی ئەڵێن شێوەی چی شێوەی گشتی کەواتە ئێستا پرسیارەکە چۆن ئەخرێتە سەر شێوەی گشتی ئەبێ بە دوو x ناقسی ئەوە موجەبە دێتە ئێرە ئەبێ بە ناقسەن y زائیدەن دوو یەکسانە بە سفر کەواتە ئەمە شێوە گشتێکەیەتی باشە ئەزیزانی دڵم کەواتە ئەوە بریتی بوو لە شێوە گشتێکەی. مامۆستا لە ئیمتحانا چۆن بزانم ئەم پرسیارە ڕاست حلم کردووە؟ ئێساوە لەسەر شێوەی گشتیە a x ناقسی y زائیدەن دوو یەکسانە بە سفر عەفو a x زائیدەن b y زائیدەن c یەکسانە بە سفر کەواتە دوو x زائیدی ناقسەن y زائیدەن دوو یەکسانە بە سفر ئەتوانی چی بکەی خۆشەویستانی من لە ئیمتحانا تۆ چۆن ئەزانی ئەم پرسیارە هەڵبژێری بۆ ئەم دوو خاڵە ئەتوانی پاسادانیش بکەیت وەکو ڕێگەیەک وەکو ڕێگەیەکی باش پێی ناڵێن ڕێگەی خێرا وەکو پاسادان بۆی بزانی وەڵامەکەت لە سەتاسەد ڕاستە بچۆ یەکێک لەم خ یا ئەبێ هەردوو خاڵەکە پاسادانی بکات لەبەر ئەوە ئەڵێ بەم دوو خاڵەدا ئەڕوات یا ئەم خاڵە یا ئەم خاڵە بێنە لێرە دای بنێ ئەبێ وەڵامەکە چەند بکاتەوە وەڵامەکە سفر بکاتەوە باشە گیانی مامۆستا سامان ئێستا بۆ نمونە خاڵی چەند و چەند دێنین یەک و چوار دێنین x ەکەمان یەکە y ەکەمان بریتیە لە چوار ئەڵێم دوو کەڕەتی یەک زائیدی ناقسەن y ناقسەن y یەعنی ناقسەن چوار زائیدەن دوو با بزانین دوو کەڕە یەک دوو ئەکات دوو کۆی دوو ئەکاتە چوار چوار ناقسی چوار ئەکاتە سفر کەواتە پاسادانی کرد وە بە هەمان شێوەش خاڵی ناقسەن سێ و ناقسەن چواریش بە هەمان شێوە وەڵامەکە چی لێ ئەکات ئەم وەڵامە لە شوێنی x y ەکان دائەنێ وەڵامەکە ئەکاتەوە سفر یەعنی پاسادانی دەکات. ئەزیزانی دڵم خۆی پرسیارەکانی ئەمڕۆمان لە ئەمەوە دەست پێکات لەم پرسیاری 37ەوە دەست پێکات ئەمە هەروەکو بیرهێنانەوەیەک بوو کە پێشووتر باسم کردبوو خۆشەویستان ئەم پرسیاری 37ە زۆر گرنگە یعنی پرسیارێکە زۆربەی ساڵەکان پرسیاری لەسەر هاتۆتەوە واتە پرسیاری 38 و پرسیاری 39 لەسەر ئەمە هاتۆتەوە ئەگەر تێی گێشتی لە پرسیارەکە ئەوە خێر عەلا خێر ئیشێکی زۆر زۆر باشە. پرسیارەکە لەوانەیە چۆن بۆت بێنێتەوە لە ئیمتحاندا لەوانەیە بڵێ کام لەمانە هاوکێشەی ئەو ڕاستە هێڵەیە کە ئەم یەک دوو ئەم یەک دوو ئەم دوو یەکتر بڕینەی هەیە پێت بڵێ کام لەمانەی خوارەوە هاوکێشەی ئەو ڕاستە هێڵەیە کە ئەم دوو یەکتر بڕینەی هەیە باشە ئەزیزانی دڵم تۆ ئەو کاتە ئەبێ ئەم هاوکێشە هەڵبژێری. بۆ؟ لەبەر ئەوە ئەم دوو خاڵە هەردووکیان پاسادانی هاوکێشەکە دەکەن. پاسادانی ئەم نەخشەیە دەکەن. باشە گیانی من؟ باشە دا پاسادانی ئەم هاوکێشەی ڕاستی هێڵە دەکەن. چۆن مامۆستا گیان ئەتوانی پێم بڵێی ئێسا ئەمە x ە ئەمە y ە. وایە ئەزیزان؟ بەڵێ. ئەمەش x ە ئەمە y ە. بچۆ خاڵی سفر و b بێنە. ئەمە سفر ئەمە b. کەواتە ئەمە x ئەمە y بچۆ لەناو هاوکێشەکەیا دایبنێ ئەگەر وەڵامەکە کردیەوە یەک بۆ هەردووکیان ئەبێ وەڵامەکە بکاتەوە یەک کەواتە ئەو کاتە ڕاستەوخۆ ئەمە هاوکێشەی ئەو ڕاستەیڵەی بەم دوو خاڵەدا دەڕوات ئەمە هەڵەبژێری باشە گیانی مامۆسا با بزانین. x ەکەمان بریتیە لە سفر سفر لەسەر a باشە زائیدەن y y ەکەمان لێرە بریتیە لە چی y ەکەمان بریتیە لە b b بۆ خۆشی b یەک لە ژێرەی کەرتە هەیە باشە سفر لەسەر a ئەکاتە سفر ئەکاتە سفر زائیدەن b لەسەر b ئەکاتە یەک کەواتە سفر کۆ یەک ئەکاتە یەک کەواتە وەڵامەکە لای چی کردەوە لای ڕاستی کردەوە ئەمە ئەمیان ئەبێ خاڵەکەی تریش پاسادانی بکات. خاڵەکەی تر چیە؟ a و سفرە. ئەو کاتە a و سفرەکەش ئەبێ پاسادانی بکات. ئەمە x ە ئەمەش y ە. لە شوێنی x ەکە چی دائەنێم؟ a دائەنێم. باشە ئەڵێم a لەسەر a زائیدەن لە شوێنی y ەکەش سفر دائەنێم. سفر لەسەر b یەکسانە. با بزانین ئەبێ بە چی؟ a لەسەر a ئەکاتە یەک زائیدەن سفر لەسەر b ئەکاتە سفر. کەواتە وەڵامەکە چەنی کردەوە؟ یەکی کردەوە. کەواتە مادام خاڵەکە پاسادانی هاوکێشەکەی کرد کەواتە 100% هاوکێشەی ئەو ڕاستەهێڵەی بەم دوو خاڵەدا دەڕوات ئەمەیانە. باشە ئەزیزانی دڵم ئەشتوانی ڕێگەیەکی تر بەکار بێنی من ڕێگەی یەکەم پاسادانم بەکار هێناوە ئەتوانیت بە یاسای لاری و خاڵ وەکو ئەو دوو خاڵەی ئێستا کردم باشە بە یاسای لاری و خاڵ هاوکێشەی ئەو ڕاستەهێڵە بدۆزیتەوە کە بەم دوو خاڵەدا ئەڕوات ئەمە ئەکات خۆزگەم ئێستا کاتەکە تۆزێک زۆر ئەبوو ئەم دوو خاڵە بە یاسای هاوکێشەی بە یاسای لاری و خاڵ هاوکێشەکەی ئەمەم ئەدۆزیەوە ی ئەم دوو خاڵە ئەمەی ئەکرد ڕاستەوخۆ ئەمەی ئەکرد. جا ئەزیزان وەرن با لێرە فێڵێکی باشتان پێ بڵێم، ڕێگایەکی باشتان پێ بڵێم، هەر کاتێک پرسیارێک ئێستا ئەمە سفر و B ئەوە پێی ئەڵێن یەکتربڕینی ستوونی وایە؟ ئەمەش ئەڵێن A و سفر یەکتربڕینی ئاسۆیە چونکم لە یەکتربڕینی ستوونیا X سفرە لە یەکتربڕینی ئاسۆیا Y سفرە. هەر کاتێک لە پرسیاردا دوو خاڵی دابوو دوو خاڵەکە یەکتربڕینی ئاسۆیی و ستوونی بوو چی و چی بوو؟ دوو خاڵەکە بریتی بوو لە یەکتربڕینی ئاسۆیی و ستوونی ئەتوانی ڕاستەوخۆ بۆ هاوکێشەکە ئەمە بەکاربێنی. ئەمەی سەرەوە بەکاربێنی باشە گیانی من سەیری ئەم پرسیارەکە بەڵام ئاگادار بە سفر و B A و سفر ئێساکانە ئەگەر سەیری ئەم پرسیارە بکەم ئێسا ئەمە ئەمە چی و چییە ئەمە سفر و B یەکەیە وایە زۆر باشە مامۆسا ئەی ئەمە چییە ئەمە A و سفرە ناڵێ هاوکێشەی ئەو ڕاستەیەڵە بدۆزەرەوە ئەم دوو یەکتبڕینەی هەیە سەیریکی من کە ڕێگەی یەکەم بەکاردێنم ئەو کاتە ئەتوانی ڕاستەوخۆ ئەم هاوکێشەیە بەکاربێنی ئەکاتە چی ئەکاتە X لەسەر A زائیدەن Y لەسەر B یەکسانە بە یەک. ئەمە ئەم ڕێگایە بۆ ئەو هاوکێشانە ئەبێت کە یەکتربڕینی ئاسۆیی و ستوونیان هەیە. باشە؟ یەکتربڕینی ئاسۆیی و ستوونیان هەیە. زۆر باشە خۆشەویستان لە شوێنی A یەکە چەند دائەنێم؟ دوو دائەنێم زۆر باشە مامۆستا ئەبێ بە X لەسەر A A یەکەمان بریتیە لە دوو بەس لێت تێک نەچێت ئەمیان بکەی بە B دوایی وریابە ئەو وەڵامە هەڵەشی تیایە زائیدەن Y لەسەر B B یەکە چەندە ئەزیزان B یەکەمان سێیە یەکسانە بە یەک کەواتە ڕاستەوخۆ ئەوە وەڵامەکەیەتی. باشە گیانی مامۆستا سامان کەواتە ئەوە وەڵامەکەیەتی ئەگەر ئەگەر هەموو هەڵبژاردنەکان ئەم لای ڕاستەیان یەک بوو کەواتە ئەتوانی ڕاستەوخۆ ئەمە بەکاربێنی باشە ئێسا من ئەتوانم ئەم هاوکێشەیە بە شێوەیەکی تر بینووسم هەر هەمووی کەڕەتی چی بکەم کەڕەتی شەشی بکەم بۆی ژێرەی کەرتەکە نەمێنێت شەش کەڕە یەک ئەکاتە شەش شەش کەڕە Y ئەکاتە شەش Y شەش وا شەش دابەشی سێ ئەکاتە دوو Y. زائیدەن شەش کەڕە X ئەکاتە شەش X شەش دابەشی دووی کە ئەکاتە سێ Y سێ X کەواتە ئەشتوانم ئەو هاوکێشەیە بە ئەو شێوەیە بنووسم باشە گیانی مامۆسا مامۆسا ئەتوانی بۆ هەموو پرسیارێک یاسای لاری و خاڵ بەکاربێنی بێگومان ئەتوانم یاسای لاری و خاڵیش بەکاربێنم ئەمە ڕێگەی یەکەم بوو ئەمە ڕێگەی یەکەم بوو سەیری ڕێگەی دووەم بکەن ڕێگەی دووەم ها یاسای لاری و خاڵی بۆ بەکاردێنم Y کەمی Y یەک یەکسانە بە لاری X ناقسی X یەک باشە ئەمە ناو ئەنێم یەکەم جار لاریەکە ئەدۆزمەوە سفر و سێ دوو لەگەڵ سفر ئەمە X یەک ئەمە Y یەک ئەمە X دوو ئەمە Y دوو باشە گیانی من سەرەتا لاریەکەمان بۆ بدۆزەرەوە بابزانین هەر ئەو وەڵامە ئەکاتەوە یان ئەوە یان ئەوە هەر کامێکیان تیا بوو لە هەڵبژاردنەکان هەر هەڵیبژێرە یا ئەشتوانی بیخە یان بە شێوەیەکی تر بینوسی خۆشەویستان ئەم پرسیارە ئەشتوانی بە شێوەیەکی تر بینوسی بە شێوەی لاری و یەکتربڕین بینوسی یا ئەشتوانی بەو شێوەیە بینوسی سێ X زائیدەن دوو Y ئەوە موجەب شەشە بێتە ئەوبەر بێ بە چی؟ بێ بە ناقس شەش یەکسانە بە سێ بەو شێوەیەش ئەتوانی بینوسی ئەشتوانم بە شێوەی لاری و یەکتربڕینیش بینوسم ئەڵێم Y یەکسانە ئەم سێ X ە موجەبە دەچێتە ئەم بەر ئەبێ بە سالب سالب سێ X باشە سالب سێ X کۆی چی؟ کۆی شەش بەردەمی Y ەکە چی لێیە؟ دووی لێیە دابەشی دووی کەم ئەوە دابەشی دوو ئەوە دابەشی دوو ئەشتوانم بە ئەو شێوەیە بینوسم. سەرەتا با لاریەکە بدۆزینەوە وتمان بە شێوەی لاری و بە شێوەی لاری و خاڵ ئەشتوانم ئەم دوو خاڵە بدۆزمەوە بەڵێ مامۆستا گومانی تیانە ئەشتوانی بە ئەو بە شێوەی لاری و خاڵ بیدۆزیتەوە یاسای لاری ئەکاتە چی ئەکاتە Y دوو کەمی Y یەک سفر ناقسی سێ ئەکاتە ناقسەن سێ X دوو ناقسی X یەک دوو ناقسی سفر ئەکاتە دوو باشە کەواتە لاری ئەڵێ چی؟ لاری ئەڵێ Y دوو کەمی Y یەک X دوو کەمی X یەک سفر ناقس سێ ئەکاتە ناقس سێ دوو ناقسی سفر ئەکاتە دوو ناقسی سفر ئەکاتە دوو ئەمە لاریەکەمان دۆزیەوە ئەزیزانی دڵم پاشان ئەچم چیەکەم لاریەکە و X یەک و Y یەک لەناو هاوکێشەکە دائەنم ئەڵێم Y کەمی Y یەک Y یەکم چەندە؟ Y یەکم سێیە یەکسانە بە میم کەواتە میمەکەم ناقسەن سێ لەسەر دووە وایە ئەزیزانم X ناقسی X یەک X یەکم چەندە X یەکم بریتیە لە سفر باش مامۆستا دەست خۆش بێت Y ناقسی سێ یەکسانە ئەم ناقس سێ لەسەر دووە کە ڕەتی ناو کەوانەکە بکە ئەکاتە ناقسەن سێ لەسەر دوو X باشە کاتێک کە کەڕەتی سفریەکەم و هەرەکاتەوە سفر هیچ کێشەیەکت نەبێت. ئەزیزانی دڵم ئەبێ بە چی ئینجاکانە ئەبێ بە Y یەکسانە بە ناقسەن سێ لەسەر دوو X ئەمە ناقسەن سێیە کە ئەچێتە ئەوبەر ئەبێ بە زائیدەن سێ ئەوە بوو بە شێوەی لاری و یەکتر بڕین ئای با ئەمەش کەواتە ناقسەن سێ لەسەر دوو X زائیدەن شەش دابەشی دووە کاتە سێ کەواتە ئەمە و ئەمە یەکسانن. باشە گیانی مامۆستا ئەشتوانی ئەم هاوکێشەیە وەکو ئەمە لێ بکەیت و ئەشتوانی ئەم هاوکێشەیە وەکو ئەمە لێ بکەیت. پرسیاری 39 واتە دوو یەکتربڕینی ئاسۆیی ستوونی داون ئەمان یەکتربڕینی ستوونیە چونکە x ەکە سفرە ئەمیشیان یەکتربڕینی ئاسۆیە چونکە y ەکە سفرە ئەتوانی ئەم هاوکێشەیە بەکاربێنی x لەسەر a زائیدەن y لەسەر b یەکسانە بە یەک. با بزانین هاوکێشەی ئەو ڕاستەیەڵە بدۆزەرەوە کە بە ئەم دوو خاڵەدا ئەڕوا. ڕێگەی یەکەم و ڕێگەی دووەمی ڕێگەی دووەم هەموو پرسیارێک کاتێک کە دوو خاڵی دابوو ئەتوانی لەسەر شێوەی لاری و بە شێوەی لاری و یەکتربڕین بینوسی بێجگە لە هاوکێشەی ستونی. باشە ئێستا ئەم هاوکێشە ئەدۆزمەوە بەم دوو خاڵەدا لەبەر ئەوە دوو یەکتربڕینی ئاسۆیی ستونی داون ئەتوانم ئەو یاسایە بەکاربێنم x لەسەر a زائیدەن y لەسەر b یەکسانە بە یەک. باشە ئەزیزانم. x لەسەر بەس ئەبێ a و b جیا بکەیتەوە ئاگادار بیت ئەوەی خاڵەی کە لە یەکەما ئەدرێت ئەمە a یە a و سفرە و ئەوەی دووەمیشیان بریتیە لە سفر و b ئاگاداری ئەوە بە لێت تێک نەچێت. x لەسەر a a یەکەمان ناقسەن دوو لەسەر سێیە ناقسەن دوو لەسەر سێ وایە؟ بەڵێ مامۆستا. زائیدەن y لەسەر b، b یەکەمان بریتییە لە ناقس دوو، یەکسانە بە یەک. ئەگەر ئەمەی تیابوو لە وەڵامەکانا هەڵیبژێرە. ئەگەر ئەوەی تیانەبوو سەیرێکی من کە ئەم ناقسەن دوو لەسەر سێ هەڵەگەڕێتەوە چونکم لە ژێرەی کەرتە. ئێمە ناڵێین لە کاتی ئەگەر ژێرەی کەرتت هەبوو کەرتەکە هەڵەگەڕێتەوە؟ بەڵێ مامۆستا. ئەبێ بە چی؟ ئەبێ بە ناقسەن سێ لەسەر دوو x زائید و ناقس ئەکاتە ناقسەن y لەسەر دوو یەکسانە بە یەک ئەمە هەڵبژێرە کە ئەو وەڵامەی سەرەوەی تیا نەبوو ئەوە هەڵبژێرە ئەگەر ئەو وەڵامەشی هەر تیا نەبوو سەیری کە دیارە ئەم لای چییە لای ڕاستی هاوکێشەکە ناقس دووە کەواتە دڵنیابە کە کەڕەتی ناقس دوو کراوە لەو زاریا باشە ناقس دوو کەڕەتی یەک ئەکاتە ناقسەن دوو ئەو ناقس دووە و لەگەڵ ئەو ناقس دووە ئەڕوات ئەکاتە چی ئەمێنێتەوە سێ x. ناقس کەڕەتی ناقس ئەبێ بە زائیدەن دوو کە ئەو دووە لەگەڵ ئەو دووە ئەڕوات ئەکاتە y ئەمە هەڵبژێرە کەواتە بەم سێ شێوە ئەتوانێ لە ئیمتحانی وزاریا بیهێنێتەوە ئەشتوانێ بەشی بیکا بە شێوەی لاری وێکتربڕین ئەڵێی y یەکسانە ئەمە سێیە ئەچێتە ئەو بەر ئەڵێی ناقسەن سێ x ناقسی دوو ئەشتوانێ بە ئەم شێوە بهێنێتەوە یاک دوو سێ چوار بە هەر چوار شێوەکە بهێنێتەوە کاک ئەحمەد کۆمێنتێک شتێک. ڕێ گەر مامۆستا وتی ئەستوونە. ئەوە ئەو قسەیە جارێ ئەوە پرسیاری تر هەیە بۆ ئەوانە واتە هەموو شێوە هەموو پرسیارێک ئەتوانی لەسەر شێوەی لاری و یەکتربڕین بینوسی بێجگە لە هاوکێشەی ستونی ناتوانی هاوکێشەی ستونی لەسەر شێوەی ئەوە بنووسیت y یەکسانە بە m x زائیدەن b بۆ چونکم هاوکێشەی ستونی هاوکێشەی ستونی چییە؟ هاوکێشەی ستونی x یەکسانە بە k یە دەوەرە ئەوەم لەسەر شێوەی لاری یەکتربڕین بۆ نووسە یعنی ناتوانم لەسەر ئەو شێوەی بنووسم mx زائیدەن b. خۆی لێرە ئەمە شتێکی جوانە کام لەمانەی خوارەوە ناترانرێت لەسەر شێوەی لاری یەکتربڕین بینووسین کەواتە هاوکێشەکە کە ستونی بێت. پرسیارێکی تر. پرسیاری 41مان هەیە خۆشەویستانی دڵم ئەمە لە پرسیاری چلەوە 41 42 43 من دوانم حل کردوون 41 و 42 تام 43 تان بۆ حلەکەم چووگەم ئەم دوو پرسیارە گرنگترن لەوانی تر گرنگترن باشە ئەزیزانی دڵم پرسیاری 41 هەر هەمویان ئەڵێ تەریبن بە ڕاستی هەڵەدراوەکە. ئەوە عەیبی هەیە چۆنە ئەوە باش خۆشەویستان ئەم پرسیارانە پرسیارە پرسیارانە زۆر باش و گرنگن ئاگادار بن تکایە ئەم live ە بەجێ مێڵن چوکم لە کۆتایی live ەکانە کۆمەڵێک پرسیاری زۆر زۆر گرنگم ئامادە کردوون. ئەڵێ هاوکێشەی ئەو ڕاستەیەڵە بدۆزەرەوە کە بەم خاڵەدا دەڕوات خاڵەکەی داوە x یەک و y یەکی داوە ئەڵێ تەریبە بە ئەم ڕاستەهێڵە باشە هاوکێشەی ئەو ڕاستەیەڵە بدۆزەرەوە بەو خاڵەدا بڕوات و تەریبە بە ئەم ڕاستەهێڵە ئەزیزانی دڵم تەری کاتێک ئەڵێت تەریب یان ئەستوون تۆ ڕاستەوخۆ لاریەکە دیاری بکە باشە. ڕاستەوخۆ جیداریەکەی لاریەکە دیاریەکەی لەبەر ئەمە ئەم شێوەیە شێوەی گشتیە چۆن لاری دیاری کەم سەیرێکی مامۆستا بکە ئەڵێم میم یەکسانە بە ناقسەن A لەسەر B شێوەی گشتیش ئاوایە A X زائیدەن B Y زائیدەن C یەکسانە بە سفر A یەکە بەردەمی X ە B یەکە بەردەمی Y ەکەیە کەواتە ئەو لاریە چۆن ئەدۆزمەوە ئەکاتە ناقسەن A A یەکە چەندە پێنجە لەسەر B B یەکەمان ناقسەن سێیە کەواتە ناقس و ناقسەکە دەڕۆن ئەکاتە پێنج لەسەر سێ ئەزیزانی دڵی مامۆستا سامان ئێستا ئێمە لاریمان هەیە وایە؟ بەڵێ مامۆستا گیان لاریمان هەیە لەبەر ئەوە دەڵێ تەریب دوو ڕاستەهێڵ تەریب دەبن ئەگەر تەنها ئەگەر لاریەکانیان یەکسان بێت کەواتە لاری تەریبیش هەر دەکاتە پێنج لەسەر سێ باشە ئەزیزانم کە ئەڵێ تەریبە کە لاریەکەت دۆزیەوە هەر دەشبێ بە لاری تەریب ئێستا ئێمە لاریەکەمان هەیە میمەکەمان چەندە میمەکەمان بریتیە لە پێنج لەسەر سێ ئەوە لاریەکەمان باشە ئەزیزان ئەڵێ بەو خاڵەشدا دەڕوات خاڵەکە سێ لەسەر چوار و حەوت لەسەر هەشتە کەواتە ئەمە X یەک بێت ئەمە Y یەک بێت یاسای لاری و خاڵی بۆ بەکاردێنم یاسای لاری و خاڵ ئەڵێ چی ئەڵێ Y ناقسی Y یەک Y یەکمان حەوت لەسەر هەشتە ئەوە حەوت لەسەر هەشت یەکسانە بە لاری پێنج لەسەر سێیە X ناقسی X یەک X یەکمان سێ لەسەر چوارە. باشە مامۆستا گیان دەستەکانت خۆش بێت. چیمان ئەکرد وتمان پێشووتر من فێری ئەمەم کردن وتم ئەگەر لاریەکەت کەرت بوو ئەتوانی سێیەکە کەڕەتی لای چەپ بکەیت و سەرەی کەرتیش کەڕەتی لای ڕاست بکەیت ئەتوانی ئاوا بکەیت سێ کەڕەتی Y ئەکاتە سێ Y ناقسی سێ کەڕە حەوت ئەکاتە 21 لەسەر هەشت یەکسانە بە، پێنج کەڕە X ئەکاتە پێنج X ناقسی پێنج کەڕە سێ ئەکاتە پانزە لەسەر چوار. ئەکاتە پانزە لەسەر چوار. دوای ئەوە چی لە پرسیارەکە بکەم ئەوانە حەزەکەی هەمویان بەرە ئەودیو بۆی بیکەیتە سەر شێوەی گشتی پرسیارەکە لەسەر هەر شێوەیەک بوو ئەبێ تۆ بیگۆڕی بۆ ئەو شێوەیە کەواتە ئێستا کانە پرسیارەکە ئەکەم بە شێوەی گشتی باشە ئەمانە هەر هەموو ئەبەم بۆ ئەودیو ئەبێ بە چی ئەبێ بە پێنج X ناقسی سێ Y ئێستا ئەو موجەب بوو هاتە ئەو بەر بوو بە ناقسەن سێ Y ناقسی پانزە لەسەر چوار ئەوە ناقسە ئەبێ بە زائیدەن 21 لەسەر هەشت یەکسانە بە سفر ئەیکەم بە شێوەی گشتی ئەوە پێنج X ناقسی سێ Y وەڵا ئەمە هەر بە حاسیبە بکەی ئەزانی بەخوا ئەمە هەر بە حاسیبە بکە لە ماڵەوە ئەتوانی ناقسەن پانزە لەسەر چوار ئەوە کاتە ناقسەن سی ناقسەن ژێرەکەی دووە ئەمە دوو کەڕەتی ناقس پانزا کاتە ناقسە ما تخوا بچمە سەر پەڕەیەکی تر. پرسیارەکە چۆن بوو؟ پرسیارەکە بریتی بوو لە سێ Y ناقسی 21 لەسەر هەشت یەکسانە بە پێنج X ناقسی پانزە لەسەر چوار. ئەمە بکەم بە شێوەی گشتی با بزانم چۆن بیکەم بە شێوەی گشتی. ئەم لایە ئەم لای چەپە هەر هەموو ئەبەمە لای ڕاست باشە یکەم بە شێوەی گشتی ئەیکەم بە A X زائیدەن B Y زائیدەن C یەکسانە بە سفر. پێنج X ەکە وەکو خۆی. ناقسەن پانزە لەسەر چوارەکە وەکو خۆی. ئەوە موجەب سێیە سێ Y ە ئەبێ بە ناقسەن سێ Y ئەوە ناقسەن 21 ە ئەبێ بە زائیدەن 21 لەسەر هەشت یەکسانە بە سفر. پێنج X ەکە وەکو خۆی ناقسەن سێ Y ەکە وەکو خۆی ئەمە بە حاسیبە بکە بۆ خۆی حاسیبەکە وەڵامەکەت دەداتێ ناقسەن پانزە لەسەر چوار زائیدەن 21 لەسەر هەشت ئەکاتە ناقسەن سی لەسەر هەشت زائیدەن 21 لەسەر هەشت حاسیبەکە بۆت ئەدا ئەوە ژێرەکەی سیە ناقسەن سی 21 ئەکاتە یانزە لەسەر هەشت باشە یا عەفو ئەکاتە نۆ ئەکاتە نۆ لەسەر هەشت یەکسانە بە سفر ئە ئەوە کردمان بە شێوەی گشتی بەڵام مامۆستا ئەمە A X ئەمە B Y ئەمە C یەکسانە بە سفر ئەزیزانی دڵم. لاپەڕە سێ چیمان هەیە؟ لاپەڕە سێ پرسیاری 43 مان هەیە باشە پرسیاری 43 هەر بە هەمان شێوەیە پرسیارێکی گرنگە پرسیاری 43 43 لاپەڕە 19 کتێب ئەوە پرسیاری سێیە عەفو ئەوە پرسیاری 43 لاپەڕە 19 کتێبەکەیە باشە ئەزیزان پرسیارێکی گرنگە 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 بەدەری بۆ خۆمە ئەڵێم جدا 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 یعنی پرسیارێکی زۆر چاکە. ئەڵێ هاوکێشەی ئەو ڕاستەهێڵە بدۆزەرەوە کە بەو خاڵەدا دەڕوات و تەریبە بە ئەمە. خۆشەویستان مادام باسی تەریب بوونەت بۆ ئەکات ئەتوانی تۆ ئەم پرسیارە بە سەد ڕێگا حەل کەیت. لێرە ئێمە بە سەد ڕێگا حلی ناکەین تەنها بە دوو ڕێگا پرسیارەکە حلەکەین ڕێگەی یەکەم. مادام ئەڵێ تەریبە بچۆ ڕەگ لاری دیاری بکە هەمیشە پرسیارەکە بخەرەوە ها ڕاستە هێڵەکە بخەرەوە سەر شێوەی گشتی ئەم ڕاستە هێڵە چۆن ئەخرێتەوە سەر شێوەی گشتی ئەڵێم سفر x زۆر گرنگە تۆ بتوانی ئەم چوگم دوای ئەمە بابەتێکمانەیە ئەبێ هەموو پرسیارەکان بخەیە سەر شێوەی گشتی یاسای دووری خاڵ و هاوکێشەی ڕاستە هێڵ باشە ئەبێ هەموو پرسیارەکان بخەیتەوە سەر شێوەی گشتی. ڕێگەی یەکەم، یەکەم جار ئەمە ئەخەینەوە سەر شێوەی گشتی ئەبێ بە سفر x زائیدەن یەک y ئەمە ناقسە ئەچێتە ئەو بەر زائیدەن سێ یەکسانە بە سفر. ئێ ئەمە و ئەمە هەر یەک شتە سفر کە ڕەتی x ئەکاتە سفر ئەو سێیەش موجەبە ئەیبەم بۆ بەر ئەیە بە ناقس واتە ئەم هاوکێشەی ڕاستەهێڵەم کرد بە شێوەی گشتی چونکم ئەڵێ تەریبە ئەبێ لاریەکەی بدۆزەمەوە کە باسی تەریبە و ئەستوون بوونەی کرد ڕاستەوخۆ لاریەکە بدۆزەرەوە. باشە ئەمە A یەکەیە A x B y ئەمە C یەکسانە بە سفر باشە لاری ئەکاتە چی کاتێک لەسەر شێوەی گشتی بێت؟ خۆ ئەشتوانم یەکسەر ئەزانم لاری ئەمە سفرە یەکسەر چوگم هاوکێشەکە ئاسۆییە کەواتە لاریەکەی سفرە بەڵام هەموو جارێ فێری ئەوە ببە زۆر زۆر باشە ئەکاتە چی میم ئەکاتە ناقسەن A لەسەر B باشە ناقسەن A A یەکەمان بریتیە لە سفر ناقسەکە بیشی نوسی و نەینوسی چونکم سفر سالب و موجەب نیە هەر وەک خۆیەتی B B یەکەمان چەندە یەکە وەڵامەکە هەر ئەکاتەوە چی سفر ئێ باشە خۆشەویستان ئێستا ئێمە لاریەکەمان سفرە باشە کە لاری سفر بوو ئێوە پێم بڵێن هاوکێشەکە ئاسۆیی یان ستونیە وەڵام مامۆستا هاوکێشەکە ستونیە ئاسۆییە وایە کەواتە هاوکێشەکە ئاسۆییە ئەڵێی ئێستا میمەکەت بریتیە لە سفر خاڵەکەشت بریتیە لە ناقس یەک و سفر ئەشتوانی یەکسەر بڵێی y یەکسانە بە k y یەکسانە k یەکە هەمیشە جێکەوتی دووەمە لە خاڵەکە کەواتە چەندە لێرە سفرە ئەمە هەڵبژێری ئەمە ڕێگەیەک باشە ئەمە ڕێگەیەک ئێستا ڕێگەی دووەمیشتان هەر لێرە بۆکەم ڕێگەی دووەم یاسای لاری و خاڵ بەکاربێنە y کەمی y یەک یەکسانە بە میم x کەمی x یەک باشە y کەمی y یەک y یەکم چەندە y یەکم سفرە یەکسانە بە لاری لاریەکەم سفرە x ناقسی x یەک x یەکم ناقس یەکە لەگەڵ ئەو ناقسە ئەبێ بە زاید یەک کوڕەکان کچەکانی مامۆستا سامان ئەم سفرە کە ڕەتی ناوەوەی بکا ئەکاتە سفر y یەکسانە بە سفر ئەوەش ڕێگەی دووەمی ڕێگەیەکی ڕێگەی سێیەمیش ئەتوانی بە وێنە بیکێشی باشە ئەتوانی بە وێنە بیکێشی پرسیاری 46 هەر لە لاپەڕە 19 ئەم پرسیارە چیمان پێ ئەڵێ ئەڵێ هاوکێشەیەک بدۆزەرەوە بەو خاڵەدا بڕوات و ئەستوون بێت لەگەڵەوە ئەم جارە باسی ئەستوونی کردووە من پێم وتن هەر کاتێک باسی تەریب بوون و ئەستوون بوون کرا ئێستا تۆ ئێستا ئەوە هەڵەبژێری y یەکسانە بە سفر هەڵەبژێری باشە کاک ئەحمەد کۆمێنتەکان پێم بڵێ بۆی جوابیان بەمەوە پرسیاری 46 ئەڵێ هاوکێشەیەک بدۆزەرەوە کە بەو خاڵەدا دەڕوات و ئەستون بێت لەگەڵ ئەمە خۆشەویستان مادام ئەڵێ ئەستون ئەبێ یەکەم جار بچم لاری ئەوە بدۆزمەوە لاری هاوکێش بەس بیخەرە سەر شێوەی گشتی فێر ببە هەموو پرسیارەکان بخەرە سەر شێوەی گشتی وەڵامەکە ئەمە چۆن ئەخرێتە سەر شێوەی گشتی ئەکاتە سێ x زائیدەن چوار y ئەمە موجەبە دێتە ئەم بەرە بێ بە ناقسان حەوت یەکسانە بە سفر. خۆشەویستان لاری ئەستون چۆن ئەدۆزمەوە بۆ هاوکێشەیەک ئەگەر لەسەر شێوەی گشتی بێت ئاوا ئەیدۆزمەوە ئەڵێم ئەکاتە B لەسەر A باشە ئەگەر تەریبیش بێت ئەوەڵێم ناقسەن A لەسەر B. باشە گیانی من ئەو کاتە بابزانین ئەکاتە چی B لەسەر A B یەکەمان بریتە لە چوار A یەکەشمان بریتە لە سێ ئەوە لاری ئەستونمان هەیە کەواتە ئێستاکانە لاری ئەستونەکەمان بریتە لە چی لاری ئەستونەکەمان بریتە لە چوار لەسەر سێ ئەمە لاری ئەو خاڵەش کە پێیدا دەڕوات ناقسەن شەش و چوارە ناقسەن شەش و چوارە ئەتوانم یاسای لاری و خاڵ بەکاربێنم y کەمی y یەک یەکسانە بە لاری x ناقسی x یەک باشە y ناقسی y یەک y یەکم چەندە ئەمە x یەکە ئەمە y یەکە چوارە یەکسانە لار یەکەمان بریتە لە چوار لەسەر سێ چوار لەسەر سێ x ناقسی x یەک ئەو ناقسە و ناقسی x یەک کە ئەبێ بە زائیدەن شەش کە ڕەتی ناو کەوانەکەی کە y ناقس یان چیمان وت لێرە چیمان وت ئەگەر بمانەوێ بیخەینە سەر شێوەی لاری وێکتبڕین یانی y یەکسانە بە m x زاید b ئەوە زەڕبی ناو کەوانەکە ئەکەین و ئەم ناقس چوارەس ئەبەین بۆ ئەودیو بەڵام ئێمە وتمان ئێسا ئەم پرسیارە ئەخەمەوە سەر شێوەی گشتی ئەتوانین سەرەی کەرتەکە زەڕبی ناو زەربی لای ڕاست بکەین و ژێرەی کەرتەکەش زەڕبی لای چەپ بکەین باشە سێ کەڕەتی y ئەکاتە سێ y. با لە شوێنی خۆیا بیکەم عەفو سێ کەڕەتی y ئەکاتە سێ y ناقسی سێ کەڕەت چوار ئەکاتە دوانزە یەکسانە بە. سێ چوار کەڕە x ئەکاتە چوار x، چوار کەڕەتی شەش ئەکاتە 24. باشە گیانی من ئەبێ ئەمە ئەکەم بە شێوەی گشتی، ئەمان هەر هەموویان ئەبەم بۆ ئەو دیو، ئەبێ بە چی؟ ئەبێ بە چوار x زائیدەن 24، ئەمە سێ y ە ئەبێ بە ناقسەن سێ y، ئەمە ناقس دوانزەیە ئەبێ بە زائیدەن 12 یەکسانە بە سفر. بوو بە چی ئێستاکانە؟ بوو بە چوار x ئەمە ناقسەن سێ y. باشە گیانی مامۆستا سامان 24 لەگەڵ ئەوە 24ە ئەوە دوانزەیە ئەکاتە چەند؟ ئەکاتە زائیدەن 36 یەکسانە بە سفر. ئەمە پرسیارەکەم خستە سەر شێوەی گشتی. باش خوێنکارانی ئەزیز دڵ و دەروونی مامۆستا سامان ئێستا تۆ ئەم پرسیارەت بۆ هاتۆتەوە لە ئیمتحانە وایە؟ ئەم پرسیارەت بۆ هاتۆتەوە لە ئیمتحانە هیچ شتێک نازانی بڕوا بکە ئەزانی ئەو کاتە ئەتوانی بە پاسادان شیکاری بکەیت هەر بە پاسادان وەڵامی ڕاستەکە هەڵبژێری چۆن؟ ئێستا کانە وەڵامەکە چی کرد؟ چوار x ناقسەن سێ y زائیدەن 36 یەکسانە بە سفر من چۆن ئەمە هەڵبژێرم؟ باش ئێستا پێتان ئەڵێم لاری پرسیارەکە چیە؟ لاری پرسیارەکە و لاری ئەمە ئەبێ ئەستۆم بن لەگەڵ یەکتر باشە لاری ئەمە بدۆزەرەوە ئی پرسیارەکە ئەوەی کە داویەتی لەگەل لاری وەڵامەکەیا ئەبێ ئەستوون بن ئەی چ کاتێ دوو ڕاستەهێڵ ئەستوون دەبن ئەنجامی لێکدانی لاریەکانیان بکاتە ناقسەن یەک باشە ئەمە ڕێگایەک وە ئەبێ ئەم خاڵەش پاسادانی ئەمە بکات ئەبێ ئەم خاڵەش پاسادانی ئەمە بکات باشە گیانی مامۆسا ئەو کاتە وەڵامەکە ڕاستەوخۆ ئەوە کاتەوە با یەکەم جار بە پاسادانەکە بیکەین ئەم خاڵەی تیا تاقی ئەکەینەوە ئەبێ خاڵەکەی تیا تاقی بکەیتەوە بکاتەوە سفر چوار کەوانە x x ەکەمان بریتیە لە ناقسەن شەش ناقسی سێ کەڕەتی y y ەکەمان بریتیە لە چوار زائیدەن 36 یەکسانە بە بابزانین ئەکا لە چی چوار کەڕە ناقسەن شەش ئەکاتە ناقسەن 24 ناقس سێ کەڕەتی چوار ئەکاتە ناقسەن دوانزە زائیدەن 36 ناقس 24 و ناقس دوانزە ئەکاتە ناقس 36 وایە؟ بەڵێ مامۆستا زائیدەن 36 یەکسانە بە سفر کەواتە خاڵەکە پاسادانی وەڵامەکەی کرد کە هەڵم بژارد ئەمە ڕێگایەک ئەمە ئەمیان ئەبێت هەر ئەوان تەواو نییە هەر ئەمە کۆتایی نییە بڵێ وەڵا تەواو کە خاڵەکە پاسادانی کرد ئەوە یەکسەر ئەوە هەڵەبژێرم ئەبێ لاری پرسیارەکە و لاری ئەوەی کە هەڵت بژاردووە ئەستوون بن لەگەڵ یەکتر ئەبا لاری پرسیارەکە بدۆزمەوە میم ئەکاتە چی میم یەکەم ئەبێ کەڕەتی میمی دووەم بکاتە ناقسەن یەک بابزانین وایە میمی یەکەمان ئەکاتە چی ئەکاتە ناقسەن a لەسەر b یەعنی ناقسەن سێ لەسەر چوار ناقسەن سێ لەسەر چوار کەڕەتی میمی پرسیارەکەی کە هەڵمان بژاردووە ئەکاتە ناقسەن بەردەمی x لەسەر بەردەمی y ئەکاتە ناقسەن چوار لەسەر ناقسەن سێ دە کەڕەتیان کە ئەوە و ئەوە ئەڕۆن بەیەکەوە ئەوە و ئەوە ئەڕۆن بەیەکەوە وەڵامەکە ناقس یەک ئەکات. باشە گیانی من کەواتە ئەبێت لاری پرسیارەکە و لاری ئەو وەڵامەی هەڵیبژێری ئەنجامی لێکدانی لاریەکانیان بکاتە ناقس یەک لەبەرئەوەی توێتی ئەستونن کە بیگوتایە تەریبن ئەبێ لاری پرسیارەکە و لاری هەڵبژاردنەکە یەکسان بونایە و ئەبێ یەکەم خاڵەکە پاسادانی هەڵبژاردنەکە بکات ئێستا ئێمە کردومانە سەر شێوەی گشتی کردمان دەکاتە سفر ئەبێ ئیتۆش ئەمەی تیا دابنێی وەڵامەکە سفر کات و لاری ئەمە و لاری هەڵبژاردنەکەش بکاتە ناقس یەک. ئەم پرسیارەش زۆر گرنگە پرسیاری 47 پرسیاری 47 با بە دوو ڕێگا بۆتان بکەم کورە ڕێگای زۆر زۆرە وتم ڕێگای زۆر زۆرە ڕێگەی یەکەم باسی ئەستون بوونی کردووە باسی چی کردووە؟ باسی ئەستوون بوونی کردووە. کەواتە ئەچم ئەم پرسیارە ئەخەمە سەر شێوەی گشتی. شێوەی گشتی y یەکسانە بە ناقسەن سێ، y یەکسانە بە ناقسەن سێ چۆن ئەخرێتە سەر شێوەی گشتی؟ واتە چۆن بیخەمە سەر شێوەی a x زائیدەن b y زائیدەن سی یەکسانە بە سفر؟ ئێستا پێتان ئەڵێم چۆن ئەیکەم. با بیخەمە سەر شێوەی گشتی a x a یەکە سفرە چونکم لە پرسیارەکە نییە سفر x زائیدەن ئەمە چەندە بەردەمەکە یەکە یەک y زائیدەن ئەمە ناقسە ئەچێتەوە ئەو بەر ئەبێ بە سێ یەکسانە بە سفر خۆشەویستان لەبەر ئەوە گوتوێتی ئەستون لاری ئەستون چۆن ئەدۆزرێتەوە لاری ئەستون ئەکاتە b لەسەر a ئەزیزانی دڵم ئەمانەم پێشووتر باس کردووە سەیری live ی سێیەم بکەن باشە سەیری live ی سێیەم بکەن live ی پێرێ شەو کەن بزانن ئەمانەی هەموو تیایە یەکسانە بە چی b لەسەر a b ەکە چەندە یەکە بەڵێ مامۆستا دەستت خۆش بێت یەکە ئەمە یەک. ئێ A یەکە چەندە؟ سفرە. ئێ باشە خۆشەویستان ئێستا وەڵامەکە بۆ بێتە یەک لەسەر سفر کەواتە لاریەکە یەکسانە بە چی؟ لاری یەکسانە بە یەک دابەشی سفر ئەوە لاریەکەی پێناسە نەکراوە پێناسە نەکراوە باش ئێستا ئێمە هاتین لاریەکەمان چیە کەواتە لاری پێناسە نەکراوە پێناسە نەکراو خاڵەکە چیە؟ خاڵەکە ناقسەن یەک و سفرە ئێمە پێشووتر وتومانە کە لاریەکەت پێناسە نەکراو بوو کە لاریەکەمان پێناسە نەکراو بوو ئەوە هاوکێشەکەمان ئاسۆیی یان ستونیە؟ بێ گومان مامۆستا سامان ئەو کاتە هاوکێشەکەمان ستونیە. کە لاریەکەمان پێناسە نەکراو بوو هاوکێشەکەمان ستونیە. خاڵەکە ئەکاتە چی؟ ئەکاتە جێکەوتی یەکەم لە خاڵەکە یەعنی بەهای x ەکەی ئەکاتە x یەکسانە بە ناقسەن یەک. ئە. باشە گیانی من ئەگەر لە هەڵبژاردنەکانا x یەکسانە بە شەشی تیا بوو x یەکسانە بە پێنجی تیا بوو x یەکسانە بە سفری تیا بوو ئەوانە نابێ هەڵبژێرن ئەبێ بکاتە جێکەوتی یەکەم لە خاڵەکە ئەمە ڕێگەی یەکەم ڕێگەی یەکەم ڕێگەی دووەمتان با بۆ بکەم ڕێگەی دووەمی ئەم پرسیارەتان بۆ بکەم ڕێگەی دووەمی ڕێگەی دووەم، ئەو کاتە پێویستی بە دۆزینەوەی لاری و شت هەر نییە. ئەڵێ بە خاڵی چیا بڕوات؟ بە خاڵی ناقسەن یەک و سفردا بڕوات. وتوشیەتی چی؟ وتویەتی ئەستوونە لەگەڵ ئەستوونە لەسەر y یەکسانە بە ناقسەن سێ. خۆشەویستان ئەو تو ئەو کاتە ئەتوانی هەر بە وێنە پێی بڵێیت. بە وێنە وەڵامە ڕاستەکەت هەڵبژێریت. وێنەی ئەمە بکێشە، ئی خاڵەکە ئی هەردووکیان بکێشە، هەم ئی x ەکەش و هەم ئی y ەکەش بە جیا جیا بکێشە و وێنەی پرسیارەکەش بکێشە. کامیان لە سەری ئەستوون بوو ڕاستەوخۆ ئەوان هەڵبژێرە. باشە؟ y یەکسانە بە ناقس سێ چۆن وێنەکەی بکێشم؟ یەک، دوو، سێ. ئەوە y یەکسانە بە ناقسەن سێ. x یەکسانە بە ناقس یەک چۆن وێنەکەی بکێشم؟ ئەمە ناقسەن یەکە. دە پێم بڵێن ئەستوون بوو لەسەر یان ئەستوون نەبوو؟ بەڵێ مامۆستا ئەستوون بوو. کەواتە ڕاستەوخۆ چی هەڵەبژێری؟ x یەکسانە بە ناقس یەک هەڵەبژێری. ئەی بۆ ئەوان هەڵنابژێرم؟ y یەکسانە بە سفر چۆ چی ئەکات ئەو کاتە؟ وێنەی y یەکسانە بە سفر بەناو خاڵی بنەڕەتا ئەڕوات. کەواتە y یەکسانە بە سفر پێی تەریبە. تەریبە بە ناقس یەکە، بەڵام x یەکسانە بە ناقسەن یەک ئەستوونە لەسەر y یەکسانە بە ناقسەن سێکە. ئەم پرسیارانە ئەمە پرسیاری حەوتەمە لە لاپەڕە دووی کتێبی ڕاهێنان هیواتان کتێبی ڕاهێنان وشتە مامۆستا کتێبی ڕاهێنانمان بۆ حلەکەی فەرموو ئەوە پرسیارێکە لە لاپەڕە دوو کتێبی ڕاهێنان پرسیاری حەوتە ئەمە کتێبی ڕاهێنانەکەتە باشە ئەزیزانی دڵم ئەو پرسیارانەی گرنگە پشت بەخوای گەورە بۆتان حلەکەم ئەمە لاپەڕە دوو نییە پرسیاری حەوت هاوکێشەی ئەو ڕاستەیەڵەی بەو خاڵەدا دەڕوات و تەریبە بە ئەمە، تەریبە ئەم جارە وتویەتی. باشە ماچەکانم بۆ خراپن ئەمڕۆ. ئەڵێ هاوکێشەی ئەو ڕاستەهێڵە بدۆزەرەوە بە خاڵە دراوەکەدا دەڕوات و تەریبە بە ڕاستەهێڵەکە. وتمان ئەتوانین بە ڕێگەی وێنە، هەر بە وێنەیە بە خوا ئەتوانی بە وێنە بیکێشیت. وێنەی پرسیارەکە بکێشە، ئی ڕاستەهێڵەکە بکێشە، x یەکسانە بە یەک. باشە ئەمە ئەمە یەکە، وەنیە؟ وێنەی ئەوەم بکێشە، ئەوە x یەکسانە بە یەک، x یەکسانە بە یەک. لەم دوانە کامیان پێی تەریبە؟ لەم دوانە کامیان پێی تەریبە؟ بێگومان x یەکسانە بە ناقس پێنجەکە پێی تەریبە. ئەوە ناقس ئەمە خاڵی سفر و سفرە یەک دوو سێ چوار پێنج. x یەکسانە بە ناقس پێنج کەواتە ئەمە و وێنەی ئەمە بە جیا و وێنەی پرسیارەکەش بە جیا x یەکسانە بە یەک تەریبن یان تەریب نین؟ بەڵێ مامۆستا. کەواتە یەکسەر وەڵامەکە x یەکسانە بە ناقس پێنجە. ئەمە ڕێگەی یەکەمیان. باشە ڕێگەی دووەمیان وتمان چی ئەکەین؟ x یەکسانە بە یەک کە ئەخەینە سەر شێوەی گشتی. وابوو یان وانەبوو؟ بەڵێ مامۆستا وابوو. چۆن ئەیخەمە سەر شێوەی گشتی؟ یەک x زائیدەن لەبەر ئەوە y ەکە دیار نییە سفر y ئەمە موجەبە ئەچێتەوە ئەو بەر ناقسەن یەک یەکسانە بە سفر. کەواتە a x b y c یەکسانە بە سفر. خستمە سەر شێوەی گشتی. لەبەر ئەوە ئەڵێ تەریبە، لاری تەریب چۆن ئەدۆزمەوە؟ لاری تەریب ئەکاتە ناقسەن a لەسەر b. وایە خۆشەویستان بەڵێ مامۆستا وایە ناقسەن a a یەکەمان یەکە ئەکاتە ناقسێنێک a b یەکەمان چییە سفرە کەواتە میم یەکسانە بە پێناسە نەکراو ئێ باشە خۆشەویستان کە لاریەکەمان پێناسە نەکراو بوو هاوکێشەکە ئاسۆیی یان ستونیە بەڵێ مامۆستا ستونیە دەکاتە جێکەوتی یەکەم لە خاڵەکە x یەکسانە بە کەی دەکات؟ کە لاری پێناسە نەکراو بوو هاوکێشەکە ستوونیە وایە دەکاتە جێکەوتی یەکەم لە خاڵەکە x یەکسانە بە ناقس پێنج. ڕێگای زۆر زۆرە. کتێبی ڕاهێنانمان هەیە چیتان ئەوێ خوێنکارانی خۆشەویست ئەوەتا ئاوا خۆمانتان بۆ هیلاگەکەین تەنها تااقەتی نووسینی دەستخۆشیەکیشتان نییە پرسیاری نۆیەممان هەیە لاپەڕە دوو ئەویش بە هەمان شێوە کتێبی ڕاهێنانە ئەڵێ هاوکێشەی ئەو ڕاستەیەڵە بدۆزەرەوە بە ئەو خاڵەدا دەڕوات و ئەستوونە لەسەر ئەمە ڕێگەی یەکەم حەزەکەی وێنە بەکاربێنە. ڕێگەی یەکەم وێنە بەکاربێنە. وێنەی پرسیارەکەم بۆ بکێشە y یەکسانە بە ناقس دوو ئەمە ناقس یەک ئەمە ناقس دوو ئەمە y یەکسانە بە ناقس دوو ئەمە وێنەی پرسیارەکەت کێشا وایە یان وانیە؟ ئەڵێ ئەستوونە بزانە لەم دوانە وێنەیان بە جیا بکێشە کامیان لەسەر ئەمە ئەستوون دەبێت x یەکسانە بە سێ بێگومان x یەکسانە بە سێ یەک دوو سێ ئە x یەکسانە بە سێ کەواتە ئەستوون بوو لەسەر یان ئەستوون نەبوو کەواتە ڕاستەوخۆ یەکسەر بنووسە x یەکسانە بە سێ ئەبێ بە وەڵامەکەی ئەمە ڕێگەی یەکەمی سەیری ڕێگەی دووەمی بکە ڕێگەی دووەمی بکە کە بڵێ تەریب y یەکسانە بە یەکەکە پێی تەریب دەبێت y یەکسانە بە یەک ئاوایە لەگەڵ ئەوە تەریب ئەبێت با بین ئەمە بخەینە سەر شێوەی گشتی y یەکسانە بە ناقس دووەکە بخەینە سەر شێوەی گشتی ئەبێ بە سفر x زائیدەن یەک y چوکم بەردەمەکە یەکە ئەمە موجەبە ئەچێتە ئەوبەر ئەبێ بە زائیدەن دوو یەکسانە بە سفر. باشە لاری ئەستون چۆن ئەدۆزرێتەوە ئەوە وتوێتی ئەستون لاری ئەستون ئەکاتە b لەسەر a کەواتە b یەکەمان بریتە لە یەک a یەکەشمان بەردەمی x ەکەیە کە سفرە ئەسا لاریەکە چی کردووە ئەزیزان پێناسە نەکراوە ئێ باشە پێناسە نەکراوە لەبەر ئەوە لاری پێناسە نەکراوە هاوکێشەکە ئاسۆییان ستونیە وەڵام مامۆستا ستونیە کەواتە x یەکسانە بە کەی یەکسانە بە جێکەوتی یەکەم لە خاڵەکە سێ. پرسیاری حەوت جدا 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 ئەم پرسیارانەی ئەمڕۆ حەلیانەکەم هەموویان ئاگرەکەنەوە ئاگادار بن واتا پرسیارەکان گرنگن. پرسیاری حەوت لاپەڕە 21 تاقیکردنەوەی نیوەی بەش. تاقی کردنەوەی نیوەش بەش پرسیاری حەوت لاپەڕە 21 با بۆتان بدۆزمەوە ئەمە تاقیکردنەوەی نیوەی بەشە تاقیکردنەوەی نیوەی بەشە وایە پرسیاری حەوت ئەم پرسیارەتان بۆ حلەکەم. کاک ئەحمەد. پرسیارێکی زۆر گرنگە ئەمساڵ وابزانم لە وزاریا بەس باسی MBA کردبوو با پێتان بڵێم خۆشەویستان ئەم پرسیارەتان با بۆ حلکەم چۆن بۆتان حلکەم پرسیارەکە دوو بەشە یعنی داواکراوەکە دووە دوو دوو داواکاری هەیە یەکەمیان ئەڵێ هاوکێشەی ئەم ڕاستەیەڵە بدۆزەرەوە بەم خاڵەدا دەڕوات ئەمە پرسیارێک و پرسیارەکەی تر ئەڵێ بەهای b بدۆزەرەوە کە ئەم دوو هاوکێشەی ئەم دوو خاڵە ئەستون بێ لەگەڵ ئەمەیە ئەستون بێ لەگەڵ ئەمە جوان جوان گوێم لێ بگرن بزانم ئەم برای خۆتان چیتان بۆ کات ئێستا باشە ئەزیزانم سێری ئەم مامۆستا سامانە بکەم بزانم ئێستا چیتان بۆ ئەکات باش چۆن هاوکێشەی ئەم ڕاستە هێڵە بدۆزمەوە ئی ئەمە بدۆزمەوە ئەتوانم یاسای لاری و خاڵ بەکاربێنم وایە ئەتوانم یاسای لاری و خاڵ بەکاربێنم یاسای لاری و خاڵ چۆن بەکاردێنم حەزەکەی ئەوە ناو ئەنێم x یەک و y یەک فەرقی نییە ناونان ئاگادار بە x دوو y دوو ئەگەر ئەویان ناو بنێ x یەک و y یەک x دوو y دوو هەر ڕاستە هیچ کێشەیەکی تیا نییە جارێ ئەچم یەکەم جار ئیش لەسەر ئەم هاوکێشەیەکەم ئیش لە ئیش لەسەر چی ئەکەم ئەم هاوکێشەیە ئەکەم با بزانم ئەم هاوکێشەیە ئەکاتە چی ئەکاتە x باش ئەم هاوکێشەیە دوو یەکتربڕینەکەی داوە چی داوە دوو یەکتربڕینەکەی داوە یەکتربڕینی ئاسۆیی و ستونی و ئاسۆیەکەی داوە ئەتوانم ئەم بە ئەم یاسایە بەکاربێنم x لەسەر a زائیدەن y لەسەر b یەکسانە بە یەک ئەتوانم ئەوە بەکاربێنم وایە خۆشەویستان x لەسەر a a یەکەمان بریتیە لە ژمارەی یەکەم چوگم ئەولا چی و چی بوو ئەمە a و سفر بوو ئەمیان سفر و b بوو وابوو بەڵێ وابوو مامۆسا x لەسەر a a یەکەمان بریتیە لە دوو زائیدەن y لەسەر b b یەکەمان لێرە هەر b یە. یەکسانە بە یەک، بەڵام ئێستا ئەم هاوکێشەیە تەواو نییە. ئەگەر پێچێت کورە ئەمە وزاریە، لەوانەیە لە هەڵبژاردنەکانا ئەم پرسیارەی تیا بێت، ئا ئەمەی تیا بێت. باشە خۆشەویستان ئەمەی تیا بێت. بەڵام با بزانین پرسیارەکەی تر داوا چی ئەکات. ئەمە هاوکێشە ئەشتوانی کەڕەتی دووبی بکەیت بۆی ژێرەی کەرتەکە نەمێنێت. کەڕەتی دووبی بکەیت بۆی ژێرەی چی نەمێنێت ژێرەی کەرتەکە نەمێنێت. هەر لە کتێبی مامۆستاکەشا کەڕەتی دووبی کراوە وریابن چونکم کتێبی مامۆستاکە چی بوو زۆربەی جا پرسیارەکان لەسەر ئەو شێوەیە دێنە وەڵامی کتێبی مامۆستا کەڕەتی دووبی کراوە ئەگەر ئەمە کەڕەتی دووبی بکەم ئەڵێم x بەڵێ مامۆستا بۆ کەڕەتی دووبی دەکەی بۆی ئەو دوو ئەو بیە ژێری کەرتەکە نەمێنێت x لەسەر دوو کەڕەتی دوو b دەکەم باشە زائیدەن y لەسەر b ئەویش کەڕەتی دوو b ئەکەم یەکسانە بە یەک کەڕەتی دوو b باشە خۆشەویستان ئەو دووە و ئەو دووە ئەڕۆن ئەبێ بە b x ئەبێ بە b x زائیدەن ئەو بیە و ئەو بیە ئەڕۆن دوو کەڕەتی y ئەکاتە دوو y یەکسانە بە یەک کەڕەتی دوو b ئەکاتە دوو b ئەمە ئەمە هەڵبژاردن لە کتێبی مامۆستایە ئەشتوانی ئەو دوو بیە بێنیتە ئەوبەر بیکەیت بە شێوەی گشتی b x زائیدەن دوو y ناقسەن دوو b یەکسانە بە سفر. باشە با بزانین داواکاری پرسیاری دووەم چییە؟ ئەڵێ بەهای b چەندە؟ ئەڵێ بەهای b چەندە کە وا دەکات ئەم ڕاستە هێڵە ئەستوون بێت لەگەڵ ئەوەیە یعنی ئەم ڕاستە هێڵە ئەستوون بێت لەگەڵ ئەوە خۆشەویستان چ کاتێک دوو ڕاستە هێڵ ئەستوون دەبن؟ کاتێک ئەنجامی لێکدانی لاریەکانیان بکاتە ناقسەن یەک. لەبەر ئەوە وتوێتی بەهای b چەندە کەوا دەکات ڕاستە هێڵەکە ئەستوون بێت لەگەڵ ئەوە، ئەو کاتە من چیەکەم خۆشەویستانم؟ ئەچم لاری ئەم دوو خاڵە ئەدۆزمەوە. لاری یەکەم لاری دوو خاڵەکەیە ئی ئەمەیە. چۆن ئەدۆزرێتەوە؟ y دوو ناقسی y یەک x دوو ناقسی x یەک. y دوومان چەندە؟ بریتیە لە b. ناقسی y یەکمان بریتیە لە سفر. x دوو ناقسی x یەک، x دوومان سفرە. ناقسی x یەکمان بریتیە لە دوو. ئەکاتە b لەسەر دوو ئەوەش ناقس. ناقس لە سەرەوە بینوسی لە ژێرەوە بینوسی هیچ کێشەی نیە. ئەمە لاری یەکەم. لاری پرسیارەکەش ئەدۆزمەوە، لاری ئەمەش ئەدۆزمەوە ئی ئەم پرسیارە. چونکم ئەڵێ ئەستوون بن باشە لاریەکەی ئەکاتە چی ئەکاتە ناقسەن a لەسەر b چونکم لەسەر شێوەی گشتیە ئەکاتە ناقسەن a a یەکە بەردەمی x ەکە یەکە b یش بەردەمی y ەکەیە کەواتە ناقسەن دوو ئەکاتە یەک لەسەر دوو چۆن بەهای b یەکە بدۆزمەوە ئەو توێتی بەهای b چەندە کەوا دەکات یانی ئەم ڕاستە هێڵە وا دەکات ئەستوون بێت لەگەڵ ئەمە، لەبەر ئەو توێتی ئەستوون ئەڵێی دوو لێکدانی لارییەکانیان دەبێ بکاتە ناقسەن یەک، ئەڵێی لاری یەکەم کەڕەتی لاری دووەم یەکسانە بە ناقسەن یەک، باشە لاری یەکەممان چەندە؟ ناقسەن b لەسەر دووە کەڕەتی، ئێستا بۆتان ئەڵێمەوە ئەم پرسیارە، ئەزانم ئەم پرسیارە تۆزێک ناڕەحەتە، لاری دووەم ئەکاتە یەک لەسەر دوو، باشە یەکسانی کە بە ناقسەن یەک ناقس b کەڕەتی یەک ئەکاتە ناقسەن b دوو کەڕەتی دوو ئەکاتە چوار یەکسانە بە ناقس یەک ژێرەکە یەکە دوولا و دوو نێوانی بکە b یەکەمان بریتیە لە چوار کەواتە لە ئیمتحانی وزاریا چوار هەڵبژێرە b یەکەمان بریتیە لە چی لە چوار ئەشتوانم ناڵێ هاوکێشەی ئەو ڕاستە هێڵە بدۆزەرەوە سەرەتا b یەکە بدۆزمەوە b یەکە بکەمە ئێرەوە y لەسەر چوار ئەشتوانی ئەوە بکەی باشە خۆشەویستان بەس ئەمەوێ ئەم پرسیارەتان جارێکی تر بۆ بڵێمەوە جارێکی تر ئەم پرسیارەتان بە ڕێگایەکی تر بۆ بڵێمەوە با پرسیارەکەتان بۆ بنووسمەوە هاوکێشەی ڕاستە هێڵ بدۆزەرەوە بە دوو خاڵی بە دوو خاڵی دوو خاڵەکە چی چی بوون سفر و b و دوو سفردا دەڕوات باشە ئێساگانە هاوکێشەکەتان بۆ دۆزمەوە ئەتوانم لێرە یەکسەر هاوکێشەکە بدۆزمەوە لەبەر ئەوە دوو یەکتبڕینی ئاسۆیی ستوونی داون ئەمە سفر و b یە ئەمیشیان a و سفرە ئەتوانم ئەم یاسایە بەکاربێنم x لەسەر a زائیدەن y لەسەر b یەکسانە بە یەک باشە x لەسەر a a یەکەمان بریتیە لە دوو زائیدەن y لەسەر b b یەکەمان هەر b یە یەکسانە بە یەک ئەمە هاوکێشەکەیەتی. ئەمە هاوکێشەکەیەتی باش ئەمە هاوکێشەکەیەتی اینجا ئەمە داواکاری پرسیاری یەکەم بوو ئەڵێ داواکاری پرسیاری دوم ئەڵێ b بدۆزەرەوە کاتێ ڕاستە هێڵەکە. مەبەستی ئەم هاوکێشەی ڕاستە هێڵەیە باشەیە ئەڵێ ئەستوون بێت لەگەڵ لەگەڵ پرسیارەکە چی بوو؟ ئەستوون بێت لەگەڵ x ناقسی دوو y زائیدەن یەک یەکسانە بە سفر. خۆشەویستانم وتمان لە وزاریە ئەمە هاتۆتەوە بەس ئەوە هاتۆتەوە بی بە هەڵبژاردن هاتۆتەوە لەبەر ئەوە وتویەتی هاوکێشەی ئەم ڕاستە هێڵە یانی ئی ئەم دوو خاڵە وە ئەستوونە لەگەڵ هاوکێشەی ئەم ڕاستە هێڵە باشە ئەچی چێکەی دوو ڕاستە هێڵ ئەستوون دەبن کاتێک ئەنجامی لێکدانی لاریەکانیان بکاتە ناقسەن یەک لاری یەکەم ئەدۆزیتەوە کە ڕەتی لاری دووەمی ئەکەیت یەکسانی ئەکەی بە ناقسەن یەک ئەم لاریە چۆن ئەدۆزرێتەوە لاری یەکەمە ئی ئەم دوو خاڵەیە باشە لاریەکە ناوی بنێ حەزەکەی ئەمە x یەک y یەک ئەمە x دوو y دوو وتمان ناونان مهم نییە y دوو ناقسی y یەک x دوو ناقسی x یەک لاری دووەمیش ئەکاتە لەبەر ئەوە پرسیارەکە لەسەر شێوەی گشتیە ئەکاتە ناقسەن a لەسەر b. باشە با با بیاندۆزمەوە هەردووکیان بدۆزمەوە y دوو کەمی y یەک سفر ناقسی b ئەکاتە ناقسەن b x دوو ناقسی x یەک دوو ناقسی سفر ئەکاتە دوو ئەمە لاری ئەمەم دۆزیەوە لاری ئەمانە دۆزمەوە ناقسەن a a یەکە بەردەمی x ە کاکاتە یەک و b بەردەمی y ەکەیە ئەکاتە ناقس دوو یەکسانی کە بە ناقس یەک لە کاتی کەڕەتدا سەرە زەڕبی سەرە و ژێرە زەڕبی ژێرە ناقس b کەڕەتی ناقسەن یەک ئەکاتە b دوو کەڕە ناقس دوو ئەکاتە ناقس چوار یەکسانی کە بە ناقس یەک ژێرەکە یەکە دوولاو دوو نێوانی کە b یەکەمان یەکسانە بە چوار. ئەوە b یەکەمان بوو وایە ئەزیزانی دڵم؟ بەڵێ باش مامۆستا ئەوە b یەکەمان بوو. کەواتە ئەتوانم بڵێم چی؟ ئەوکاتە x لەسەر a و ئەم b یە لێرە دابنێم هاوکێشەکەشی پێ بدۆزمەوە. x لەسەر دوو زائیدەن y لەسەر b b یەکەمان چەندە؟ چوارە یەکسانە بە یەک. ئێ ئەو کاتە ئەوە حەزەکەی هەموو کەڕەتی چوار بکە کەڕەتی چی بکە هەمووی x لەسەر دوو زائیدەن y لەسەر چوار یەکس ئەگەر ئەو هەڵبژاردنەی تیا بوو بە ئێستا ئەوە بەهای b یەکەیە ئەوە هەڵەبژێری بۆ بەهای b یەکە بۆ بەهای b یەکە ئەمە هەڵەبژێری بۆ هاوکێشەکەش ئەمە ئەگەر ئەو وەڵامەی تیا بوو تیای بوو ئەگەر ئەو وەڵامەی تیا نەبوو ئەم لای کەڕەت ئەم لای چوار بوو ئەوە بزانە کەڕەتی چوار کراوە چوار کەڕەتی x ئەکاتە چوار x چوار دابەشی دوو ئەکاتە دوو x زائیدەن ئەو چوارە و ئەو چوارە ئەڕوا y کەواتە ئەمە ئەو ئەگەر لەسەر شێوەی لاری وێکتەربڕینیش بوو ئەڵێم y یەکسانە بە ئەمە دووە موجەبە ئەچێتە ئەوبەر ناقسەن دوو x کۆی چوار ئەوە ئیتر ئەمانەی تیا باشە بە قوربان باشە یەکێکتان پێم بڵێ ئەگەر بڵێ b بدۆزەرەوە b بدۆزەوە کاتێ هاوکێشەی بیکەین بە پرسیارێکی تر هاوکێشەی x هاوکێشەی ئەو ڕاستەهێڵەی بە دوو خاڵی سفر و b و دوو سفردا دەڕوات ئەم جارە پێت بڵێ تەریبە تەریب بە x ناقسی دوو y زائیدەن یەک یەکسانە بە سفر. لە جیاتی تەریب بوونەکە لە جیاتی ئەستوون بوونەکە بڵێ تەریبە. ئەو کاتە چۆن b ئەدۆزیتەوە؟ ئەو کاتە ئەڵێی لاری یەکەم یەکسانە بە لاری دووەم. بۆ؟ دوو ڕاستەهێڵ تەریب دەبن هەر کاتێک ئەنج لێکدانی عەفو دوو دوو ڕاستەهێڵ تەریب دەبن ئەگەر تەنها ئەگەر لاریەکانیان یەکسان بن. باشە؟ لاری یەکەممان دۆزیەوە هەر وەکو پێشووتر کردیە ناقسەن b لەسەر دوو وایە خۆشەویستان لاری دووەمیشمان دۆزیەوە کردیە ناقسەن یەک لەسەر ناقسەن دوو ئەو ناقسە و ئەو ناقسە ئەڕوات کەواتە ئەو کاتە ئەڵێی چی ئەو کاتە ئەڵێی ناقسەن b لەسەر دوو یەکسانە بە یەک لەسەر دوو دوولا و دوو نێوانی ئەکەیت ناقسەن b کەڕەتی دوو ئەکاتە ناقسەن دوو b یەکسانە دوو کەڕە یەک ئەکاتە دوو ئەو کاتە b یەکەمان بریتیە لە ناقس یەک. ئەمە ئەگەر بڵێت چی؟ ئەگەر بڵێت تەریبن ئەو کاتە دوو لاریەکان یانی لاری ئەمە و لاری ئەمەش ئێستا لاری ئەمە و لەگەڵ لاری ئەمە یەکسان دەکەم بە یەکتر ئەو کاتە. بابەتێکی تری گرنگ ئەڵێ مامۆستا شێوەی گشتیەکەی پرسیارەکەی پێشووتر دووبارە بکەرەوە. جا ئەن کام پرسیارە بە قوربان؟ باش سەیرێکی من کە ئەمەش بابەتێکی زۆر زۆر گرنگە هەموو ساڵە بای دوو نمرەی تیا هاتۆتەوە ئەگەر بای چوار نمرەی تیا نهاتبێتەوە ئەو بای دوو نمرەی هەر تیا هاتۆتەوە. بەس یەکەم جار ئەم قسەیە بزانە. چۆن بزانم خاڵەکان دەکەونە سەر یەک ڕاستەهێڵ؟ چۆن بزانم خاڵەکان دەکەونە سەر یەک ڕاستەهێڵ جا یاخۆد سێ خاڵ بێت یان چوار خاڵ بێت یان لە دوو خاڵ زیاتر بێت؟ چۆن بزانم ئەم خاڵانە دەکەونە سەر یەک ڕاستەهێڵ؟ ئەمە وەڵامەکەی منە ئەگەر لاریەکانیان یەکسان بن. بە ئەو کەلیمەیە باشە ئەگەر لاریەکانیان یەکسان بن یانی چۆن مامۆستا ئەمە خاڵێک ئەمە دوو خاڵ ئەمە سێ خاڵ لاری A و B بدۆزەرەوە لاری B و C یش بدۆزەرەوە لاری A و C یش بدۆزەرەوە یانی لاری ئەمە و ئەمە بدۆزەرەوە لاری ئەم خاڵە و ئەم خاڵە بدۆزەرەوە لاری A و B لاری B و C لاری A و C ئەگەر هەر سێ لاریەکان یەکسان بوون ئەڵێم بەڵێ ئەم خاڵانە دەکەونە سەر یەک ڕاستەهێڵ. با بزانین. ئەمە پرسیاری 48ە لە لاپەڕە نۆزدەی کتێبەکەی خۆت. پرسیاری 48ە لە لاپەڕە نۆزدەی کتێبەکەی خۆت. مهمی ئەم live ە چییە خۆشەویستانی مامۆستا سامان من بابەتەکانم هەمووی بەستۆتەوە بە یەکەوە بۆ نمونە ئێستا ئەمە ئەو چۆن بزانم خاڵ دەکەونە سەر یەک ڕاستەهێڵ ئەمە لێرە دوو پرسیارم بۆ هێناوی و پرسیارەکانی تریش هەر سەر بە ئەو بابەتەن یعنی لێت تێک ناچێت باشە ئەزیزانم. ئێستا ئایا ئەم خاڵانە دەکەونە سەر یەک ڕاستەهێڵ یان نا؟ من چۆن بزانم دەکەونە سەر یەک ڕاستەهێڵ یان نا؟ ئەچم لاریەکانیان دەدۆزمەوە سەیری وەڵامەکەی مامۆستا سامان بکە دوو خاڵیان دێنم سەرەتا ئەمە دوو ئەمە ناقسەن دوو ناقسەن یەک و سفر بەیەکەوە لاریەکانیان دۆزمەوە ناویان ئەنێم x یەک و y یەک x دوو y دوو لاریەکان چۆن بدۆزمەوە خۆشەویستان ئەکاتە y دوو کەمی y یەک x دوو کەمی x یەک با بزانین ئەکاتە چی y دوو y یەک لێک دەرکە سفر ناقس ناقس دوو ئەکاتە دوو x دوو ناقسی x یەکی کە ناقسەن یەک لەگەڵ لەگەڵ دووە ناقسیان کەی ناقس یەک و ناقس دوو ئەکاتە ناقسەن سێ ئەمە لاری دوو خاڵیان بچۆ لاری دوو خاڵی تریشم بۆ بێنە جا دوو خاڵەکەی تر حەزەکەی ئەمە و ئەمە بێنە یان ئەمە و ئەمە بێنە هیچ کێشەیەک نیە باشە ئەزیزان بەس وا باشترە هەر سێ لاریەکانیان بدۆزیتەوە بەس کە دوو لاریان یەکسان نەبوون ئەوە 100% لاریەکەی تریش یەکسان نابێت کە دوانیان لاریەکان یەکسان نەبوو ئەوەی تر هەر مەکە باشە دوو خاڵی تر بێنە حەزەکەی دوو ناقسەن دوو لەگەڵ ناقس دوو یەک دەرمیان ئەمە و ئەمەیان دێنم ناقسەن یەک و سفر ناقس دوو یەک عەفو ناقس یەک و سفر ناقس دوو یەک ناوی ئەنێم x یەک و y یەک x دوو y دوو ئەچم لاریەکەیە دۆزمەوە دەی فەرموو مامۆسا لاری ئەکاتە y دوو ناقسی y یەک x دوو ناقسی x یەک با بزانین وەڵامەکە چی ئەکات یەک ناقسی سفر ئەکاتە یەک ناقس دوو ناقس ناقس یەک ئەکاتە یەک ئەکاتە ناقس یەک یەکسانە بە ناقس یەک. خۆشەویستان لاری یەکەمیان دوو لەسەر ناقس سێی کرد لاری یەکە دووەمیان ناقس یەک لەسەر سێ کرد ئایا ئەم خاڵە دەکەونە سەر یەک ڕاستە هێڵ کاتە نەخێر. ئەگەر چوار هەڵبژاردنت بۆ هاتەوە لە ئیمتحانا چیت بۆ هاتەوە ئەگەر چوار هەڵبژاردنت بۆ هاتەوە لە ئیمتحانا ئەڵێ کام لەم خاڵانە ناکەونە سەر یەک ڕاستەهێڵ ئەم هەڵبژاردنەیان هەڵبژێرە چونکم لاریەکانیان یەکسان نین. پرسیارێکی تر ئەم پرسیارە هەر خۆم هێناومە خۆم ئەم پرسیارم دروست کردو بزانم بە حلی بکەین پرسیارەکەڵێ ئایا ئەم خاڵانە دەکەونە سەر یەک ڕاستە هێڵ یان نا سەرەتا لاری ئەم دوانیان دێنم دوای ئەوە لاری ئەم دوانیان دێنم کێشت نەبێ هەر کامێکیان دێنی تر وەڵامەکە هەر دروست دەبێت لاری یەکەمیان دەکەم بە لاری ئەمانە دۆزمەوە ناقس لاریەکە کاتە چی y دوو ناقسی y یەک x دوو ناقسی x یەک باشە گیانی مامۆستا سامان بابزانین وەڵامەکە ئەکاتە چی y دوو y یەکی لێ دەرکە ناقس دوو ناقس ناقس دوو ئەکاتە سفر لە ئاساکە دایبنێ حەوت ناقسی پێنج x دوو کەمی x یەک حەوت کەمی پێنج ئەکاتە دوو ئەم لاریان کردیە سفر باشە گیانی من دەی با لاری دوو خاڵەکەی تر ئەدۆزینەوە یعنی ئەم خاڵە و ئەم خاڵە ناقس دوو ناکاتە y دوو ناقسی y یەک x دوو ناقسی x یەک بەڵێ مامۆستا y دوو کەمی y یەکی کە ناقس دوو ناقس ناقس دوو ئەکاتە سفر x دوو ناقسی x یەکی کە ناقس سێ ناقس ناقس حەوت ئەکاتە ناقس سێ ناقس ناقس سێ ناقسی حەوت ئەکاتە ناقسەن دە ئەم وەڵامەش ئەکاتە سفر کەواتە خۆشەویستانی مامۆستا سامان لاری یەکەمت سفری کرد لاری دووەمیش سفری کرد ئێ وەڵا پێویست ناکا لاری سێیەمیش بدۆزیەوە لاری سێیەمیش هەر سفرە باشە ئەگەر بۆ هەر بۆ دڵنیایی بۆ دڵنیایی هەر بیشی دۆزەرەوە لاری ئەمە و ئەمەم دۆزیەوە و ئی ئەمە و ئەمەشم دۆزیەوە ئەم جارە ئەمە و ئەمە بدۆزەرەوە باشە لاری سێیەمیش بدۆزەرەوە ئەگەر پێت خۆش بوو بۆی دڵنیا ببیتەوە لە شتەکە واتە ئەم خاڵە و ئەم خاڵە ئەدۆزینەوە لاریەکەی ئەمە و ئەمەیان ئەم جارە ناقس دوو ناقس ناقس دوو ئەکاتە سفر. ئێکس دوو ناقسەن ئێکس یەک ناقس سێ ناقسی سێ ناقس سێ ناقسی پێنج ئەکاتە ناقسە نەشت ئەوەشیان ئەکاتە سفر کەواتە لاری یەکەم و لاری دووەم و لاری سێیەم هەر سێکیان وەڵامەکان چی کرد؟ وەڵامەکە سفری کرد بەڵێ ئەم خاڵانە دەکەونە سەر یەک ڕاستەیەڵ بەڵێ دەکەونە سەر یەک ڕاستە هێڵ. بەس ئاگادار بە ئەگەر لە هەڵبژاردنەکانا وشەی هەموویانی تیا بوو بە هەڵبژاردن بۆت هاتەوە کام لەم خاڵانە دەکەونە سەر یەک ڕاستە هێڵ؟ ئەگەر لاری ئەلفت دۆزیەوە هەموو لاریەکانیان یەکسان بوون بیت دۆزی کە وشەی هەموویانی تیا بوو ئەوە بچۆ ئەلف و با و جیم حل کە. لەوانەیە یەکەمیان لاریەکانیان یەکسان بن. نەچی بڵێی تەواو. دووەمیان لاریەکانیان یەکسان بن سێیەمیان لاریەکانیان یەکسان بن کەواتە هەموویان هەڵەبژێری. پرسیارێکی ترمان هەیە سێری ئەم پرسیارانەکەن ئەزیزانی دڵم قوربانی دڵە دەڵێ لەش ساغم قوربانی دڵت. سەیری ئەم پرسیارانە بکە. پرسیاری هەشت لاپەڕە 21 مان هەیە و پرسیاری شانزە و پرسیاری پانزە لاپەڕە 33 پێداچوونەوەی بەشمان هەیە. هەموویان ئەو بابەتەن کە ئێستا باسم کرد، واتە بەستوومنەوە بە یەکتر بۆی خوێنکارەکە بە تەواوەتی تێبگا لە بابەتەکە. بەستوومنەتەوە بە یەکتر. پرسیاری هەشت لاپەڕە 21. ئەمە لاپەڕە 21 نییە؟ بەڵێ مامۆستا ئەوە لاپەڕە 21 ە. پرسیاری هەشتم بۆ حەل کردوون. پرسیاری هەشت. بۆم هێناون ئەلێرە بۆم حل کردوون بەستومەتەوە بە بابەتەکەوە ئەڵێ چی پرسیارەکە ئەڵێ چی ئەڵێ بەهای a چەندە کەوا دەکات خاڵەکانی ئەوە و ئەوە و ئەوە بکەونە سەر یەک ڕاستێڵ خۆشەویستان ئەو ئەڵێ بکەونە سەر یەک ڕاستێڵ کەواتە چ کاتێک دوو خاڵ چ کاتێک خاڵەکان دەکەونە سەر یەک ڕاستێڵ ئەگەر لاریەکانیان یەکسان بێت. ئەگەر لاریەکانیان یەکسان بێت. کەواتە دوو خاڵ یان زیاتر دەکەونە سەر یەک ڕاستەهێڵ دەکەونە سەر یەک ڕاستەهێڵ ئەگەر لاریەکەیان چی بن یەکسان بن. کەواتە لاری یەکەم یەکسان بێت بە لاری دووەم. وایە ئەزیزانم؟ ئینجا دوای ئەوە دوولاو دوونێوانی بکە وەڵامەکەت بۆ دەر ئەچێت. سەرەتا جا وا باشترە یانی ئێستا گەنەوە تۆزێ قورس دەبێ لە کاتی دوولا و دوی نێوانەکە ئێستا ئەو یەکەم و دووەم بێنی دوای ئەمە یەکەم و سێیەم بینی تۆزێ ناڕەحەت دەبێ یەکەم جار ئەو لاریە بدۆزەرەوە کە هەردووکیان ژمارەن یانی نەزاندراوی تیا نیە ئێستاکانە دووەم و سێیەم نەزاندراوی تیا نیە وایە؟ بۆ لاری دووەم بە ئارەزووی خۆتە حەزەکەی ئەوە ئەوە بەکاربێنە یاخود ئەوە ئەوە بەکاربێنە بەڵام وا ئاسانترە لە لاری یەکەمدا لە لاری یەکەمدا ئەو دوو خاڵە بەکاربێنی کە هینە خاڵەکان هەموو نەزاندراوی تیا نیە. لاری ئەکاتە چی؟ ئەکاتە y دوو ناقسی y یەک ئێکس دوو ناقسی ئێکس یەک و ئەویش بە هەمان شێوە ئەویش هەر بە هەمان شێوە ئاواکە y دوو کەمی y یەک ئێکس دوو کەمی ئێکس یەک. باشە گیانی من با بزانین y دوو کەمی y یەکی ئەم پرسیارە چییە؟ سفر ناقس ناقس سێ ئەکاتە سێ. y دوو کەمی y یەک سفر ناقس ناقس سێ ئەکاتە سێ ئێکس دوو ناقسی ئێکس یەک دوو ناقسی سفر ئەکاتە دوو ئەمە لاری یەکەمان دۆزیەوە لاری دووەمیان حەزەکەی بە ئەو خاڵە و ئەو خاڵە بدۆزەرە بە ئەوە ئەوە بیدۆزەوە یان بە ئەوە ئەوە باشە بە کەواتە ئێستا کانە لاری یەکەمم بە چی دۆزیەوە بە سفر و ناقسەن سێ لەگەڵ دوو سفر ئەمە ئێکس یەک y یەک ئێکس دوو y دوو ئەمە لاریەکەی کردیە سێ لەسەر دوو ئی ئەمەیان کردیە سێ لەسەر دوو با بزانین ئەوەی کەی تریان چی ئەکات لاری دووەمیان چەند ئەکات لاری دووەمیان بە چی ئەدۆزمەوە بە a و یەک بە ئارەزووی خۆتە حەزەکەی لەگەڵ دوو سفرەکە بیدۆزەرەوە کێشەمان نییە ئەوە ئێکس یەک y یەک ئەمە ئێکس دوو y دوو باشە y دوو کەمی y یەک سفر ناقسی یەک ئەکاتە ناقسەن یەک وایە ئەزیزان بەڵێ مامۆسا وایە. ئێکس دوو ناقسی ئێکس یەک دوو ناقسی a دوو ناقسی a ئینجاکانە دوو لاو دوو نێوانی دەکەم دوو لاو دوو نێوانی ئەکەم باشە گیانی مامۆستا سامان دوو لاو دوو نێوانەکە چۆنە سێیەکە کەڕەتی ژێرەی کەرتەکە بکە سێ کەڕەتی نا سێ کەڕەتی دوو ئەکاتە شەش سێ کەڕەتی ناقسەن a ئەکاتە ناقسەن سێ a یەکسانە بە دوو کەڕەتی ناقس یەک ئەکاتە ناقسەن دوو وابزانم لێرە ئاسانە هەموومان ئەزانین ئەوە بەخوا چۆن حلە بێت. ئەم ناقسەن دووە دێنمە ئێرە، ئەم ناقسەن سێ ەیەش دێنمە ئەوبەر. ناقسەن دووەکە دێنمە ئەوبەر ئەکاتە هەشت یەکسانە ناقسەن سێکە دێنمە ئەوبەر ئەکاتە سێ a. لەوەوە a یەکسانە بە هەشت دابەشی سێ. هەشت دابەشی سێ. باشە گیانی من. ئێستا ئەم پرسیارەم هەیە بە هەمان شێوە پرسیاری شانزە و پرسیاری پانزە لاپەڕە 33 پێداچوونەوەی بەش لاری بۆ خۆی وتویەتی لاری بەکاربێنە بۆ دیاریکردنی بەهای t بۆ ئەوەی خاڵەکان بکەونە سەر یەک ڕاستەهێڵ چ کاتێ خاڵەکان دەکەونە سەر یەک ڕاستەهێڵ ئەگەر لاری یەکەم یەکسان بێ بە لاری دووەم باشە ئەگەر لاریەکانیان یەکسان بن لاریەکانیان چی بن؟ یەکسان بن. سەرەتا لاری چی و چی ئەدۆزمەوە؟ یەک و یەک لەگەڵ ناقسەن دوو پێنج. ئی لاری ئەو دوانە بدۆزەرەوە کە نەزاندراویان تیا نیە. ئاسانترە. باشە؟ با بزانین لاری یەکەم ئەکاتە چی؟ ئەکاتە y دوو ناقسی y یەک. پێنج ناقسی یەک ئەکاتە چوار، ناقس دوو ناقسی یەک ئەکاتە ناقسەن سێ. ئەمە لاری یەکەم. باشە ئەمە لاری یەکەم لاری دووەم بە چیە دۆزمەوە بە سفر و t لەگەڵ ناقسەن دوو یان حەزەکە یەک و یەک یەک لەگەڵ یەک و یەکاویکە لاری دووەمیان یەک و یەک لەگەڵ چییە لەگەڵ سفر و t ە ئەمە x یەک y یەک ئەمە x دوو y دوو لاریەکە ئەکاتە چی لاری دووەمیان ئەکاتە t y دوو ناقسی y یەک t ناقسی یەک ئەکاتە t ناقسی یەک سفر نا x دوو ناقسی x یەک سفر ناقسی یەک ئەکاتە ناقسەن یەک باشە ئەو کاتە چی بکەم هەردوو لاریەکە یەکسان ئەکەم بە یەکتر بۆ دۆزینەوەی بەهای t ەکە هەردوو لاریەکە یەکسان ئەکەم بە یەکتر کەواتە ئەڵێم لاری یەکەم یەکسانە بە لاری دووەم لاری یەکەممان بریتییە لە چوار لەسەر ناقسەن سێ یەکسانی ئەکەم بە t ناقسەن یەک لەسەر ناقسەن یەک دوو لاو دونێوان و شتی بکە وەڵامەکەت بۆ دەرەچێت. دوولاو دوونێوانی بکە وەڵامەکەت بۆ دەرئەچێت. با لێرە بینوسم. لاری یەکەممان بریتی بوو لە چوار لەسەر ناقسەن سێ و لاری دووەمیشمان بریتی بوو لە t ناقس یەک لەسەر ناقسەن یەک. دوولاو دونێ ئێستا لاریەکان یەکسانەکەم بە یەکتر لەبەر ئەوە کەونە سەر یەک ڕاستە هێڵ لاری یەکەمیان بریتی بوو لە چوار لەسەر ناقسەن سێ لاری دووەمیان بریتی بوو لە t ناقس یەک لەسەر ناقس یەک دوولاو دوونێوان یەکەم بەس لە کاتی دوولاو دوونێوانەکە زۆر زۆر ئاگادار بە ناقس سێ کەڕەتی t ئەکاتە ناقسەن سێ t. ئاگاداری ئە ئەوە بە باشە ناقس سێ کەڕەتی ناقس یا وا جوانترە ئاوا بکەیت ناقسەن سێ کەڕەتی t ناقسەن یەک ئەوە غەڵەت ناکەی باشە یەکسانە بە چوار کەڕەتی ناقس یەک چوار کەڕەتی ناقسەن یەک ئێ ئەنجا ئەوە زەڕبی ناوەوە بکە بۆم زەڕبی ناوەوە بکە ناقسەن سێ کەڕەتی t ئەکاتە ناقسەن سێ t ناقس سێ کەڕەتی ناقس یەک ئەکاتە زاید سێ چوار کەڕە ناقس یەک ئەکاتە ناقس چوار ئەو ژمارەیە ئەبەم بۆ بەر ناقسەن سێ t یەکسانە ئەوە سێ ئەچێ بۆ بەر ئەوێ بە ناقسەن حەوت t یەکسانە بە چی یەکسانە بە حەوت لەسەر سێ. نەوەڵا کاک ڕەحم با جارێ ئەوەش بکەم ئینجا بەسەر چاو با ئەمە با بکەم ئینجا بەسەر چاو باش پرسیارێکی ترمان هەیە پرسیاری شانزە پێداچوونەوەی بەشە لاپەڕە 33 سەیری کە ئێستا لاپەڕە 33 کتێبەکەتان بۆ ئەکەمەوە ئەمە لاپەڕە 33 کتێبەکەیە باشە پرسیاری چەنە پرسیاری شانزەیە سەیری پرسیاری شانزە بکە ئێستا ئەوەمان حل کرد ئێستا پرسیاری شانزەتان بۆ حلەکەم باشە گیانی مامۆستا ئەویش بە هەمان شێوەیە لاپەڕە 33 کتێبەکە پێداچوونەوەی بەش پێداچوونەوەی بەش. ئەڵێ t بدۆزەرەوە بەلاری باشە کاتێ خاڵەکان بکەونە سەر یەک ڕاستەیەڵ چ کاتێ خاڵەکان دەکەونە سەر یەک ڕاستەیەڵ کاتێ لاریەکانیان یەکسان بن سەرەتا لاری دوو خاڵە وەرەگرم هەشت و شەش دێنم لەگەڵ ناقسەن سێ و سێ. ئەمە x یەک، ئەمە y یەک، ئەمە x دوو، ئەمە y دوو. لاریەک لاریەکەی ئەدۆزمەوە. میمەکەی ئەکاتە چی؟ میم ئەکاتە y دوو ناقسی y یەک. سێ ناقسی شەشی کە ئەکاتە ناقسەن سێ. x دوو ناقسی x یەک ناقس سێ ناقسی هەشت ئەکاتە ناقسەن یانزە. ئەشکاتە سێ لەسەر یانزە. ئەمە لاری یەکەم. باشە لاری دووەم بە دوو خاڵی تر ئەدۆزمەوە بە حەزەکەی بە ئەمە و ئەمە بیدۆزەرەوە یان بە ئەوە ئەوە بیدۆزەرەوە هیچ کێشەیەکی تیا نییە هەشت و شەش و t و ناقسەن یەک ئەوە نایبنێ x یەک و y یەک x دوو y دوو وریابە ئێمە t ئەدۆزینەوە بابزانین لاریەکە ئەکاتە چی لاری دووەم بابزانین ئەکاتە چی ئەکاتە y دوو ناقسی y یەک ناقسەن یەک ناقسی شەش ئەکاتە ناقسەن حەوت وایە؟ x دوو ناقسی x یەک t ناقسی هەشت t ناقسی هەشت ئەوەش بریتی بوو لە لاری دووەم. ئێستا هەردوو لاریەکان یەکسان دەکەم بە یەکتر لەبەر ئەوە ئەڵێ دەکەونە سەر یەک ڕاستەهێڵ. ئەمە لاری یەکەمە ئەڵێم لاری یەکەم یەکسان دەکەم بە لاری دووەم. باشە لاری یەکەمان بریتیە لە سێ لەسەر یانزە لاری دووەمیشمان بریتیە لە ناقس حەوت لەسەر t ناقسی هەشت. دوولاو دوو نێوانی ئەکەم. سێ کەڕەتی ئەوە یەکەم، سێ کەڕەتی t ناقسەن هەشت یەکەم ئەکاتە t ناقسەن هەشت یەکسانە بە یانزەش کەڕەتی ناقس حەوت یەکەم، یانزە کەڕەتی ناقسەن حەوت. سێ کەڕەتی t ئینجا زەڕبی ناو کەوانەکەی کە ئەکاتە سێ t وایە ئەزیزانی دڵم سێ کەڕەتی t ئەکاتە سێ t سێ کەڕە ناقش ناقس هەشت ئەکاتە ناقسەن 24 یەکسانە بە یانزە کەڕەتی ناقس حەوت ئەکاتە ناقسەن 77 تەواو ئەزیزانی دڵم بەڵێ مامۆستا سێ t یەکسانە ئەم ژمارەیە ئەبەم بۆ ئەوبەر ناقسەن 77 زائیدەن 24 سێ t یەکسانە بە ئەوە کاتە سێ ئەوەش ئەکاتە پێنج ئەکاتە ناقسەن 53 ئینجا دابەشی سێ دابەشی سێ t یەکسانە بە ناقسەن 53 لەسەر سێ. باشە ئەزیزان ئەمە ئەوە هەڵەبژێری لە ئیمتحانی وزاریە کاک ئەحمەد گیان. خۆشەویستانی دڵم پێنج دەقەیەکی تر یەمەوە لاتان لە خزمەتانە ئەبم بۆ شیکاری هەندێ پرسیاری تری گرنگ. سڵاوی خوای گەورەتان لێبێ خۆشەویستان وەرنەوە سەر خەت ئەزیزانی دڵم لەگەڵتانا بەردەوامە بم بۆ شیکاری پرسیارەکان ئەگەر هاتونەوە سەر خەت نوکتەیە دابنێن. دەست بە شیکاری پرسیارەکان دەکەمەوە دوو پرسیاری زۆر زۆر جوان و گرنگم هەیە لە پرسیاری 53 و پرسیاری 54 پرسیاری 54 ئەم ساڵ هاتبوو ئاگاداری ئەو پرسیارە بین بە پرسیاری 53 و پرسیاری 54 دوو پرسیاری گرنگن. خۆشەویستان پرسیاری 53 ئەڵێ چی؟ پرسیاری 53 لاپەڕە بیستی کتێبەکە. دڵی مامۆسا لێرە لەگەڵ مامۆسا بم با بزانین ئێمە چۆن هاوکێشەکە دروست دەکەین ئەڵێ کۆمپانیایەک ڕۆژانە 15000 دینار دەداتە شۆفێری بار هەڵگرێک باشە 15000 دیناری ئەداتێ ئەمە کۆمپانیاکە دەداتە شۆفێری باڵ لەبری خواردن و پشودان و ئەڵێ 350 350 دیناریش ئەوە 350 یە 350 دینار لەبری هەر کیلۆمەترێک. سەیری کە بکە ئەگەر ئەو وشەیەت گوێ لێ بوو ئەوە لە بەردەمی ژمارەکە ئێکسێک دابنێ. ئەڵێ لەبری هەر کیلۆمەترێک. جا چەند کیلۆمەتر بڕوات بارهەڵگرەکە ئەوەنە زیاتر پارەی ئەداتێ. ئەڵێ نەخشەیەک بنووسە نموونەیەک پێک بهێنێت بۆ هەژمارکردنی بڕی ئەو پارەی کە کۆمپانیاکە بە شۆفێرەکەی دەدات و ژمارەی کیلۆمەترەکان ئاها ئەنجا با با یەکەم جار هاوکێشەکە درو ئەڵێ نەخشەیەک بنووسە نموونەیەک پێک بهێنێت بۆ هەژمارکردنی بڕی ئەو پارەی کە کۆمپانیاکە بە شۆفێرەکەی دەدات گریمان ئەو پارەی کە کۆمپانیاکە بە شۆفێرەکەی ئەدات ناوی ئەنێن P باشە ناوی ئەنێن P P یەکسانە بە چی؟ سەیرێکی مامۆستا بکەن. ئەڵێ کۆمپانیایەک ڕۆژانە 15,000 دینار دەداتە شۆفێرەکەی. ئەوە 15,000 دیناری یا بە شۆفێرەکە. باشە گیانی من زائیدەن بزانم چی کەشی ئەداتێ. 350 دینار لەبری هەر کیلۆمەترێک. وتمان کە ئەو وشەیە گوێ لێ بوو هەر هەر کیلۆمەترێک ئەو کاتە زائیدەن 350 جا T بێت X بێت هەر شتێک بێ ناوی بنێ ئەوە X. باشە ناومان نا X ناوی بنێ نەزاندراوێک هەر کیلۆمەترێک جا T بێت X بێت ناوین ئەوە هاوکێشەکەمان دروست کرد ئەمە هاوکێشەکەمان دروست کرد باشە گیانی مامۆستا سامان وتمان P یەکە چییە ئەو پارەیە کە شۆفێرەکە ئیدا بە کۆمپانیاکە ئیدا بە شۆفێرەکە ناومان نا X یش لە بری هەر کیلۆمەترێکە X ئەوە ناومان ناچی یەکسان بێ بە لە بری هەر کیلۆمەترێک هەر کیلۆمەترێک. ئەنجا وەرە سەیرێکی پرسیارەکە بخوێنەوە ئەڵێ ژمارەی ژمارەی ئەو کیلۆمەترانەی کە دەیبڕێت شۆفێرەکە 137 کیلۆمەترە 137 کیلۆمەتر کۆمپانیاکە چەند پارە دەداتێ چەند پارەی داوە بە بارهەڵگرەکە ئەو کاتە ئەڵێین X یەکسانە بە 137 واتە ئەچم لە شوێنی X ەکە چی دائەنێم 137 دائەنێم بۆ لە شوێنی X ەکە 137 دانێم ئێ ئەوە نییە ئەڵێ لەبری هەر کیلۆمەترێک هەر کیلۆمەترێکەمان ناو ناچی X کەوتمان وتی هەر هەر وشەی هەر گوێ لێ بوو ئەوە نەزاندراوێک لە بەردەمی ژمارەکە دابنێ 350 لەبری هەر کیلۆمەترێک 350 X X ەکەمان ناونا هەر کیلۆمەترێک 137 ەکە لە شوێنی X ەکە دائەنێی ئەڵێی P یەکسانە بە 15000 زائیدەن 350 X باشە یەکسانە بە 15000 زائیدەن 350 کەڕەتی X X ەکە چەندە 137 ئەوە بە حاسیبە وەڵامەکە دەرکە باشە گیانی من ئەمە پرسیارێک. ئەم پرسیارە پرسیاری 54 با پرسیاری 54 54تان بۆ شیکار بکەم پرسیاری 54 بە دوو ڕێگا ئەم پرسیارەشتان بۆ شیکارەکەم باشە ئەزیزانی دڵم ئەم پرسیاری 54تان بە دوو شێوە بۆ شیکار دەکەم ئەڵێ چی پرسیارەکە. با بزانین پرسیارەکە ئەڵێ چی؟ پرسیارەکە، کاتێک ئوتومبێلێک دەکڕیت نرخەکەی ساڵ لە دوای ساڵ دادەبەزێت کەواتە ئەو کاتە ناقسی ناقسە لەبەرئەوە ساڵ لە ساڵ لە ساڵ لە دوای ساڵ دادەبەزێت واتە ئوتومبێلەکە ساڵ لە دوای ساڵ بە بەکاربردن ناشێت لە دوای ساڵ بەکاردێت کە ساڵ لە دوای ساڵ بەکاردێت. هەژمارکردن لە شارەزایانی بەڕێوەبردن پشت بە ڕێسایەک دەبەستن بۆ هەژمارکردنی بەپێی ئەم ڕێسا وا دەرەکەوێت لێرەوە حەزەکەی دەست پێ بکە وا دەرەکەوێت نرخی بەکاربراو لە ساڵێکەوە بۆ ساڵێکی تر نەگۆڕە یەکێک لە کۆمپانیاکان ئامێرێکی کڕی نرخەکەی ئەوەندە دینار بوو باشە ئامێرێکی کڕی چی بوو نرخەکەی ئەوەندە دینار بوو ئەم ئامێرە پاش پێنج ساڵ بۆ بەکارهێنان ناشێت حەزەکەی لەبەر باسی ساڵ و شتی کردووە ئەوە تێکە ناو بنێ ساڵ و نرخی کڕی نرخی ئامێرەکەش بە چی دابنێ نرخی ئامێرەکە بە P دابنێ باشە با بزانین پرسیارەکە ئەبێ بە چی خۆی ئەم هاوکێشە کە دروست ئەبێ بەو شێوەیە دروست ئەبێ P یەکسانە بە چی با بزانین یەکسانە بە چی ئەڵێ یەکێک لە کۆمپانیاکان ئامێرێکی کڕی نرخەکەی 875 هەزار بوو لێرە ئەڵێی 875 هەزار بە دوو ڕێگا ئەم پرسیارەتان بۆ حلەکەم ئاگاداری برای خۆتان بن باشە ناقس ئەم ناقسەم بۆ دانا لەبەر ئەوەڵێ ساڵ لە دوای ساڵ بۆ بەکارهێنان ناشێت یانی نرخەکەی کەم دەکات ئی ئوتومبێلەکە نرخەکەی کەم دەکات زۆر باشە حەز ئەکەی لێرە بنووسە K T ئەم K یە نەگۆڕەکەیە کە ئەو ساڵ لە دوای ساڵ کەم دەکات باشە ئەمە ئەمە هاوکێشەکەیەتی چۆن هاوکێشەکە بە تەواوەتی بدۆزمەوە با سەیری کە بزانە لێرە چۆن ئەیدۆزیتەوە با جارێ تر ئەو پرسیارە بڵێمەوە نرخی ئامێرەکەمان ناو نا P T یەکەشمان ناو نا ساڵ ئەڵێ چی ئەڵێ کۆمپانیایەک یەکێک لە کۆمپانیاکان ئامێرێکی کڕی نرخەکەی 875 هەزار بوو 875 هەزار و ساڵ لە دوای ساڵ بۆ بەکاربردن ناشێ جارێ نازانین ساڵە نازانین ئەمە چەندە بۆی بەکار بنیشە ئەمە نەگۆڕەکەیەتی باشە ئەمە نەگۆڕەتەکەی نەگۆڕ کەڕەتی T سەیریکە بەهۆی ئەم T یە و بەهۆی ئەو P یەوە ئەو K یە ئەدۆزینەوە ئەو نەگۆڕە ئەدۆزینەوە باشە خۆشەویستان بابزانین بەشی دوێن پرسیارەکە ڵێ چی ئەڵێ ئەم ئامێرە پاش پێ ساڵ بۆ بەکارهێنان ناشێت یعنی هیچ نرخێک ناکات یعنی ئەگەر T یەکەمان دوای پێ ساڵ نرخی ئامێرەکە بۆ بەکارهێنان ناشێت یەعنی P یەکە ئەبێ بە چی؟ دوای پێنج ساڵ نرخی ئامێرەکە بۆ بەکارهێنان ناشێت یەعنی نرخەکەی سفر ئەبێتەوە دوای چەند ساڵ پێنج ساڵ دەبچۆ لە شوێنی ئەم T یە پێنج دابنێ لە شوێنی ئەو P یەش سفر دابنێ یەکسەر ڕاستەوخۆ هاوکێشەکەت ئەدۆزیتەوە باشە لە شوێنی P یەکە سفر دائەنێم ئەڵێم سفر یەکسانە بە 875 هەزار ناقسی K کەڕەتی T T یەکەمان چەندە؟ پێنجە. زۆر باشە ئەوە ئەو ئەبێ بە چی؟ ناقس K کەڕەتی پێنج کاتە ناقسەن پێنج K یەتە ئەمبەر ئەبێ بە پێنج K چونکم لێرە سالبە یەکسانە بە 875 هەزار هەردووکی دابەشی پێنج کە 875 هەزار دابەشی پێنج K یەکەمان بریتە لە 175 هەزار. کەواتە ئێستا هاوکێشەکە بوو بە چی خۆشەویستانی دڵم؟ کەواتە ئێستا هاوکێشەکە بوو بە چی؟ بوو بە P یەکسانە بە 875 هەزار 875 هەزار ناقسی K T K یەکەمان چەندە؟ K یەکەمان ئەو ژمێرێ 175 هەزار T. ئەمە هاوکێشەکەمانە. باشە P یەکە چی بوو؟ ئەوە نرخی ئامێرەکە بوو نرخی ئامێرەکە. ئەمە بە ڕێگەی یەکەم خۆشەویستان ئەمە بە ڕێگەی یەکەم هاوکێشەکە بەو شێوەیە ئەدۆزێتەوە. ئێستا ڕێگەی دووەمیشتان بۆ باس ئەکەم بەڵام با جارێ پرسیارەکە تەواو کەم. وتمان T یەکە بە ساڵ دابنێ نرخی ئامێرەکە P یە ئەمە ئەمە هاوکێشەکەی ئەبێت بۆ ئەمە هاوکێ ئەڵێ یەکێک لە کۆمپانیاکان ئامێرێکی کڕی نرخەکەی ئەوەندە بوو. باشە ئەوە نرخەکەیەتی ساڵ لە دوای ساڵ بۆ بەکارهێنان ناشێت یانی نەگۆڕەکە سێری کە ها لێرە ئەڵێ چی وا دەرەکەوێت نرخی ئامێرەکە لە ساڵێکەوە بۆ ساڵێک تر نەگۆڕە کەواتە نەگۆڕەکەمان ناو ناکەی K T ساڵ لە دوای ساڵدا نرخەکەی دادەبەزێت ئەڵێ کاتێک لە ئەو کاتە ئەڵێ چی لێرە ئەڵێ دوای پێ ساڵ بۆ بەکارهێنان ناشێت یانی ئامێرەکە هیچ نرخێک ناکات یانی لە شوێنی T یەکە پێنج دائەنێم لە شوێنی P یەکەش سفر دائەنێم چونکم ئەڵێ دوای پێنج ساڵ بۆ بەکارهێنان ناشێت کەواتە لە شوێنی ئەم P یە سفر دابنێ لە شوێنی ئەم T یەش پێنج دابنێ نرخی K یەکەی پێ بدۆزەرەوە و دوای ئەوە نرخی K یەکە لە شوێنی خۆی دابنێرەوە ئێستا K یەکە 175 هەزار نەبوو 875 هەزار ناقسی K K یەکە ئەوەمان دانا T ئەمە هاوکێشەکە. ئەمە بریتی بوو لە چی؟ ئەمە بریتی بوو لە هاوکێشەکە. ئەمە خاڵی خاڵی ئەلف نەخشەیەکی هێڵی بنووسە ئەمە نەخشە هێڵیەکەیە باشە ئەمە نەخشە هێڵەکەمان بنووسی خاڵی با ئەکا ئەڵێ چی نرخی ئەم ئامێرە چەندە کاتێک t یەکسانە بە دوو خاڵی با ئەکا ئەڵێ بچۆ لە شوێنی t یەکە چی دابنێ دوو دابنێ ئەڵێم چی ئەو کاتە ئەڵێم P یەکسانە بە 875000 ناقسەن 175000 کەڕەتی t، t یەکە دەڵێ لە شوێنی t یەکە چەند دابنێ دوو، ئەو نرخە یەکسەر وەڵامەکە بێ بە نرخی ئامێرەکە. ئەوە خاڵی با ئەکا. خاڵی جیمەکە با بزانین ئەڵێن چی؟ با بزانین خاڵی جیمەکە ئەڵێ چی؟ خاڵی جیمەکە ئەڵێ پاش چەند کات ئێک t دیار نییە. پاش چەند کات نرخی ئامێرەکە دەبێتە ئەوەندە، ئەو کاتە P یەکەی داوە، نرخی ئامێرەکەی داوە، ئەڵێی P یەکسانە بە 175000 نرخی ئامێرەکەی داوە و داوا چیت لێ ئەکات داوا t یت لێ ئەکات دە تۆ ئەچی لە هاوکێشەکەیە لە لقی ئەلفدا ئەمە لقی ئەلفە ئەمە لقی ئەلفە لە لقی ئەلفدا لە شوێنی ئەو P یە ئەو ژمارەیە دائەنێیت بەهای t یەکە پێ ئەدۆزیتەوە باشە خۆشەویستان. ئەبێ بە چی یاساکە ئەنوسی ئەڵێی چی ئەڵێی 175000 یەکسانە بە 875000 ناقسی 175000 t وایە کەواتە ئەو t یە چۆن ئەدۆزیتەوە ئەو ژمارەیە دێتە ئەوبەر ئەو ژمارەیە دێتە ئەوبەر t یەکە وەڵامەکەی چەند ئەکات وەڵامەکەی چوار ئەکات پێم خۆشە پێم خۆشە ئەم پرسیارە بە ڕێگایەکی تر حل کەم بۆ خوێنکارانی خۆشەوی بە یاسای لاری و خاڵ بۆتان حل کەم ئەم پرسیارەتان بە یاسای لاری و خاڵ بۆ حل کەم باشە دڵی مامۆستا سامان سەیری ئەم پرسیارە ئەڵێ چی ئەڵێ یەکێک لە کۆمپانیاکان ئامێریکی کڕی نرخەکەی ئەوەندە بوو باشە ئێمە P مان هەیە لەگەڵ t یە دوو خاڵ دروست ئەکەم و P لەگەڵ t یە سەیری ئەم دوو خاڵە چۆن دروست ئەکەم ئێستا ئەمە ڕێگەی چەنەمیەتی ڕێگەی دووەمیەتی ئەڵێ خاڵ خاڵی یەکەمیان چییە؟ سەیری کە جوان جوان سەیری کە ئەڵێ یەکێک لە یەکێک لە کۆمپانیاکە ئامێرێکی نرخەکەی ئەوەندە بوو یانی P یەکە ئەوەندەیە 875 باشە کە لە سەرەتاوە ئەم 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 هینەی کڕیوە ئەم ئامێری کڕیوە کاتەکەی چەند بووە هیچ بەکاری نێناوە سەرەتاکە کڕیوێتی کەواتە کاتەکەی سفر بووە ئەمە x یەک و y یەک ئاها وەرە سەیری لە خوارەوە ئینجا سەیری کە ئەڵێ پاش پێنج ساڵ پاش پێنج ساڵ عەفو بە غەڵەت دامان ناشتەکە نا عەیبی نیە تا عەیبی نیە بەس t یەکە لە پێشترەوە بوو یا باشتر بوو ئەوە بمان گوتایە t لەگەڵ P باشە ئەزیزان ئەمیشان t لەگەڵ P ئاوا جوانترە. ئەمە ڕێگەی دووەمێتی t یەکە وتمان کاتێک نرخی کاتێک ئامێرەکەی کڕیوە کات چەند بووە کات سفر بووە وایە هیچ بەکاری نەهێناوە نرخەکەی چەند بووە 875 هەزار بووە ئەمە ئەم وە کات لە خاڵی دووەما ئەڵێ چی ئەم ئامێرە پاش پێنج ساڵ بۆ بەکارهێنان ناشێت و هیچ نرخێک ناکات یعنی ئەگەر t یەکەت پێنج بێت پاش پێنج ساڵ هیچ نرخێک ناکات چەندە؟ سفرە. لاری پێ ئەدۆزینەوە لاریەکە لێرە K یەکە ئەوە نەگۆڕەکەیە ئەکاتە y دوو کەمی y یەک x دوو کەمی x یەک ئەکاتە چی ئەکاتە 175000 باشە گیانی مامۆستا ئیتر بەو شێوەیە. ئەمە ئەوە دۆزیەوە ئەوە لاریەکە دۆزیەوە ئینجا یاسای لاری و خاڵ بەکاردێنی y کەمی y یەک یەکسانە بە میم x کەمی x یەک y کەمی y یەک ئەمە ناوبنێ ئەمە x یەکە ئەمە y یەکە ئەکاتە 775 هەزار یەکسانە میمەکەمان ئەو ژمارەیە کرد 175 هەزار x ناقسی x یەک بە چیمان داناوە بە سفرمان داناوە ئیتر هەر ئەو وەڵامە ئەکاتەوە باشە گیانی مامۆستا. هەر ئەو پرسیارەی پێشووتر دەکاتەوە لێرە ئەو کاتە ئەبێ بەچی ئێمە کوتمان P ئەکاتە 875 هەزار ناقسی 175 هەزار t لێرە شەر وا ئەکاتەوە y یەکسانە بە 875 هەزار ناقسی 175 هەزار x یعنی یەک شتە. دێینە سەر بابەتێکی گرنگ بۆ خوێنکارانی ئەزیز ماڵەکەی مامۆستا سامان سەیری دێینە سەر چی؟ دێینە سەر ئەم بابەتە ئەم بابەتەش کۆمەڵە پرسیارێکی زۆر زۆر جوان هەیە پشت بەخوای گەورە ئێسا کاتەکەشمان زۆر زۆر نەماوە ئەو پەڕی 20 دقە چارەگێکمان ماوە با ئەم 20 دقە چارەگە بە یەکەوە پشت بەخوای گەورە بەردەوام بین ئەزیزانی دڵی مامۆستا سامان یاسای دووری. دووری خاڵی x یەک y یەک لە شێوەی گشتی ڕاستەهێڵی ئەوەوە. یەعنی ئەگەر ڕاستەهێڵێکمان هەبێت لەسەر شێوەی گشتی بێت، باشە ئەزیزانی دڵم، وە خاڵێکیشت بداتێ ئەبێ بیزانی بەو مەرجەی باسی تێگڕایی گۆڕان نەکات چوگم لە بەشی سێشا و لە بەشی چوار و سێیا ئەو بابەتە هەیە باسی تێگڕایی گۆڕان نەکات لەگەڵ بەشی سێ لەوە جیای بکەرەوە ئەمە بەشی یەکەم بۆ جیایەکەیتەوە باسی تێگڕایی گۆڕان و شت ناکات دووری خاڵێک لە ڕاستەهێڵی گشتیەوە چۆن ئەدۆزیتەوە بە ئەو یاسایە ئەیدۆزیتەوە A x زائیدەن B y زائیدەن C لەسەر A دووجا زائیدەن B دووجا لەژێر ڕەگە باشە بەڵام فکرەی ئەم جۆرە پرسیارانە ئەوەیە هاوکێشەکە بخەیتە سەر شێوەی گشتی. باشە ئەزیزان هاوکێشەکە بخەیتە سەر شێوەی گشتی. واتە ئەگەر لە پرسیارێکدا خاڵێکی پێدابووی لەگەڵ هاوکێشەیەکی ڕاستەهێڵ، ئەبێ هاوکێشەی ڕاستەهێڵەکە بخەیتە سەر شێوەی گشتی، یاسای دووریەکەی بە ئەم یاسایە ئەدۆزیتەوە، دووریەکەی بە ئەم یاسایە ئەدۆزیتەوە. ئەم یاسایە A x نرخی ڕووتی A x زائید B y زائید C لەسەر A دووجا زائید B دووجا ئەوە یاسای دووری خاڵ و ڕاستەهێڵە. باش ئەمە پرسیاری 55 هەر لە کتێبەکەی جەنابت لە ڕاهێنانەکان لە وانەی دوو بۆ یەک وانەی دوو بۆ یەک پرسیاری 55 لە ڕاهێنانەکان سەیرکە ئەڵێ دووری خاڵەکە لە ڕاستەهێڵەکەوە بدۆزەرەوە سەرەتا ئەبێت ئەم هاوکێشەیە بخەمە سەر شێوەی گشتی ئەمە سەیری وەڵامەکە بکە ئەمە x یەک و ئەمە y یەکە هەرچەند x یەک y یەک و ئەو شتانەش لێرە ناوێ پرسیارەکان خەمە سەر شێوەی گشتی ئەڵێم چوار x زائیدەن سێ y ئەوە موجەبە دێ بۆ ئەم بەر ئەبێ بە ناقسەن دێ یەکسانە بە سفر ئەی چۆن ئەمە A x B y C یەکسانە بە سفر باشە مامۆسا دەستت خۆش بێت سەیری یاساکە ئەنووسی ئەنووسی دووری ئێستا جەنابت ئەمە ئەدۆزیتەوە ئەکاتە چی نرخی ڕووتی جوان جوان سەیرم کە لەسەر ڕەگی بۆشایی. A م بۆ کەڕەتی x کە. A م بۆ کەڕەتی x کە. A یەکە چەندە لێرە؟ چوارە. A یەکە چەندە؟ چوارە. x ەکە چەندە؟ سفرە. چوار کەڕەتی سفر ئەکاتە سفر. زائیدەن. B کەڕەتی y. B یەکە سێیە. سێ کەڕەتی سفر کەڕەتی y ەکەی کە ئەکاتە سفر. تەواوە؟ زائیدەن C. C یەکە لێرە چەندە؟ ناقسەن دەیە. ئەوە ناقسەن دە. زۆر باشە ئەی لە خوارەوە لە خوارەوە ئەڵێ A دووجا زائیدەن B دووجا A یەکە توانی دوو بکە ئەکاتە عەفو A یەکە چوارە توانی دووی بکە زائیدەن B دووجا B یەکە سێیە توانی دووی بکە ئەویش وەڵامەکە بوو بەچی ئەکاتە ناقسەن دە بەڵام ئەم نرخە ڕووتەت لەبیر نەچێت چونکە دووری بە سفر و سالب نابێت. دووری بە چی و چی نابێ خوێنکاران سفر و سالب نابێت باشە چوار توانی دوو ئەکاتە شانزە سێ دووجا ئەکاتە نۆ شانزە و نۆ ئەکاتە 25 ڕەگی 25 ئەکاتە پێنج ناقسەن دە لەژێر نرخی ڕووتە ئەکاتە دە کەواتە دووریەکە بریتی بوو لە دە لە دوو ئەمە هەڵەبژێری باشە گیانی مامۆسا سەیری پرسیاری 56 کە ئەڵێ خاڵەکە بریتیە لە ناقس دوو یەک ڕاستەهێڵەکەش بریتیە لەوە ئەڵێ دووریەکەی بدۆزەرەوە ئەمە چۆن ئەیناسیتەوە ڕاستەهێڵێک و خاڵێکت ئەداتێ پێی ئەڵێن یاسای دووری یاسای خاڵ و ڕاستەهێڵ بەڵام پرسیارەکە بخەرە سەر شێوەی گشتی ئەمە خۆی لەسەر شێوەی گشتیە یەکەکە ئەمە A یە B یەکە ناقس یەکە C یەکەش ئەمەیە یەکسانە خۆی لەسەر شێوەی گشتیە باشە یەکسەر یاساکەی بۆ ئەنووسین نرخی ڕووتی بابزانین دووریەکەی چۆن ئەدۆزرێتەوە لەسەر A دووجا زائیدەن B دووجا A دووجا زائیدەن B دووجا یەڵا خۆشەویستان یاساکە ئەڵێ A کەڕەتی x یکە ئەوەتا لەسەرەوە A کەڕەتی x یکە A یەکە چەندە یەکە x ەکە چەندە ئەمە x ە ئەمە y ە یەک کەڕەتی ناقسەن دوو A x A x زائیدەن زائیدەن B y B یەکە لێرە چەندە؟ ناقس یەکە. ئەی لێرە چەندە؟ B y y ەکە یەکە. کەواتە ناقس یەک کەڕەتی یەک. وایە؟ بەڵێ مامۆستا. ناقس یەک کەڕەتی یەک. زائیدەن C C یەکەمان ناقسەن دووە. لە خوارەوە A دووجا زائیدەن B دووجا. A یەکە با ئەوەی سەرەی کەر جارێ خۆمان لە سەرەی کە ڕزگار کەین. یەک کەڕە ناقس دووە کاتە ناقسەن دوو. زائیدەن عەفو ناقس یەک کەڕەتی یەک ئەکاتە ناقس یەک ناقس دوو ئەوە ناقس دوو ئەوە ناقس چوار ئەوە سەرەی کە دەکاتە پێنج بۆ کردیە پێنج خۆی ئەکاتە ناقس پێنج لەبەرئەوە ژێر لە ژێر ڕەگایە لە ژێر نرخی ڕووتای ئەکاتە پێنجی موجەب A دووجا زائیدەن B دووجای کە A یەکەمان یەکە یەک دووجا زائیدەن B دووجا B یەکە ناقس یەکە کاتێک توانی دوویەکە ئەکاتە ڕەگی دوو ئەمە بریتیە لە دووریەکەی. ئەمە بریتیە لە دوورەکەی. خۆشەویستان ئەگەر ئەو وەڵامەی تیا نەبوو ئەگەر ئەو وەڵامەی تیا نەبوو سەرە و ژێرە کەڕەتی ڕەگی دوو بکە چونکم ئەوە ئێستا ژێرەی کەتەکە ناڕێژەییە. بۆ ئەوەی ببێ بە ڕێژەیی، پێنج لەسەر ڕەگی دووەکە بێنە سەرە و ژێرە کەڕەتی ڕەگی دوو بکە. هەر کاتێک لە پرسیارێکدا ژێرەی ڕەگەکە ژێرەی کەرتەکە ڕەگ بوو، سەرە و ئەگەر ئەو وەڵامەی تیا نەبوو، سەرە و ژێرەی کەرتەکە کەڕەتی ئەو ڕەگەی ژێرە بکە. ئەکاتە چی؟ ئەکا پێنج کەڕەتی ڕەگی دوو ئەکاتە پێنج ڕەگی دوو ڕەگی دوو کەڕەتی ڕەگی دوو چوار ئەکات ڕەگی چواریش بریتیە لە دوو ئەمە کەواتە ئەمە و ئەمە ئێستا بە حاسیبە ئەوە لێ بە ئەوەش لێ بە یەکسانن هەردوو وەڵامەکە یەکسانن بەجێمان نەیهڵین ان شاء الله پرسیاری زۆر زۆر گرنگتان بۆ حلەکەم. پرسیارێکی پرسیاری 57 ئەڵێ دووری خاڵەکە ئەمە خاڵەکەی x y لە ئەم ڕاستە هێڵەوە سەیریکە پێشووتر من فێرم کردن ئەمانە چۆن ئەخرێنە سەر شێوەی گشتی ئەبێت سەرەتا ئەم پرسیارە بخەیتە هەر کاتێک خاڵێکی دابوو لەگەڵ ڕاستەهێڵەکە، ئەبێ ڕاستەهێڵەکە بخەیتە سەر شێوەی گشتی خوێنکارانی ئەزیز ئەبێت هاوکێشەکە بخەیتە سەر شێوەی گشتی سەیری وەڵامەکە بکە x یەکسانە بە ناقس یەک چۆن ئەخەمە سەر شێوەی گشتی ئەکاتە سف عەفو ئەکاتە یەک x زائیدەن سفر y زا ئەمە ناقسەکە ئەچێتە ئەوبەر ئەبێ بە یەک یەکسانە بە سفر کەواتە ئێستا ئەم پرسیارەم کرد بە سەر شێوەی گشتی ئەمە a x ەکەت ئەمە b y ەکەت ئەمە c ەکەت یەکسانە بە سفر باشە؟ بەڵێ باش یاساکەی بۆ ئەنوسی یاسای دووری بۆ ئەنوسی ئەنوسی دووری یەکسانە نرخی ڕووتی a کەڕەتی x ەکەی کە یاساکە ئاواکە ئەڵێ a x زائیدەن b y زائیدەن c لەسەر a دووجا زائیدەن b دووجا بابزانین چیەکات بابزانین وەڵامەکەمان بریتە لە چی؟ a x a یەکە یەکە باشە کەڕەتی x ەکەی کە یەک کەڕەتی شەش ئەکاتە شەش زائیدەن b y b یەکەمان سفرە y ەکەمان دووە سفر کەڕەتی دووە کاتە سفر زائیدەن c c ەکەمان لێرە چەندە یەکە ئەمە چووکم بردمانە ئەو بەر ئەوە یەک باشە با ژێرەی کەر بکەین a دووجا زائیدەن b دووجا a دووجا زائیدەن b دووجا a یەکە یەکە توانی دوویکە زائیدەن b یەکەش سفرە توانی دوویکە وەڵامەکە ئەکاتە حەوت لەسەر یەک یەکسانیشە بە حەوت. خۆی ئەمە ئەگەر x ەکە بە تەنیا بوو یان y ەکە بە تەنیا بوو ڕێگایەکی خێراشی هەیە دووری نێوان شەش و یەک چەندە حەوتە چونکم شەش لەگەڵ یەکا کۆی بکەرەوە یەکسەر وەڵامەکە ئەکاتە حەوت حەقی ناقسەکەت نەبێت ئەو کاتە. دێین پرسیاری پرسیارێکی تر حلەکەین ئەم پرسیارە بۆ خۆم دروستم کردووە ئەم پرسیارە خۆم دامناوە ئەڵێ دووری خاڵی دووری ئەم خاڵەم بۆ بدۆزەرەوە لە ئەم ڕاستێڵە وتمان ئەبێ ئەم ڕاستێڵە بخەینە سەر شێوەی گشتی ئەبێ بیخەینە سەر شێوەی گشتی ئەکاتە چی ئەکاتە سفر x زائیدەن ئێستا ئێمە y یەکسانیە بە شەش ئەبێ بیخەینە سەر شێوەی گشتی یەک y ئەوە چووکم بەردەمەکەی ئەوە موجەبە ئەچێتە ئەو بەر ئەبێ بە ناقسەن شەش یەکسانە بە سفر ئەوە خستە سەر شێوەی گشتی کەواتە a x b y c یەکسانە بە سفر ئەچم یاساکەی بۆ بەکاردێنم یاسای دووری ئەکاتە چی یاسای دووری و خاڵ ئەکاتە a x زائیدەن b y زائیدەن c لەسەر a دووجا زائیدەن b دووجا وایە خوێنکارانی خۆشەویست a دووجا زائیدەن b دووجا بەڵێ a م بۆ کەڕەتی x ەکە بکە. a م بۆ کەڕەتی x ەکە بکە. a یەکەت سفرە. a یەکەمان چییە؟ a یەکەمان سفرە. b یەکەمان چەندە؟ b یەکەمان یەکە. c یەکەشمان چەندە؟ ناقسەن شەشە. چونکە ئەوە موجەب بوو هاتە ئەو بەر بوو بە ناقسەن شەش. کردمان بە شێوەی گشتی. a م بۆ کەڕەتی x کە. a یەکەمان سفرە. سفر کەڕەتی ناقس سێ ئەکاتە سفر. ئەوە هەر هیچ پێویست ناکا بینوسین ئەوە سفر b مان بۆ کەڕەتی y کە b یەکە یەکە یەک کەڕەتی ناقس پێنج ئەکاتە ناقسەن پێنج زائیدەن c c یەکەمان لێرە خۆی چەندە خۆی ناقسەن شەشە لە خوارەوە a دووجا زائید b دووجا a یەکەمان سفرە a دووجا a دووجا و b a یەکە و b یەکە دووجا بکە سفرەکە دووجا بکە ئەکاتە سفر یەکەش دووجا بکە هەر ئەکاتەوە خۆی کەواتە ئەوکاتە یانزە بۆ چوکم ناقس یانزە ئەکات لە ژێر نرخی ڕووتا ئەکاتە یانزە لەسەر یەک یەکسانیشە بە یانزە باشە ئەزیزان ئێگە بە ڕێگای خێرا بیکەم ئەمە y ەکە لێرە چەندە y ەکە ناقس پێ هەر پێ حسابی ناقسەکەی مەکە ئەوە پێنجە ئەی لێرە چەندە شەشە پێنج و شەش کۆبکەرەوە ئەکاتە یانزە. ئەم پرسیارە هاتبەوە ئەمساڵ، پێم وایە ئەم پرسیارە هاتبەوە، پرسیاری 59 لە کتێبەکە ئەم پرسیارە هاتبەوە. ئەم پرسیارە با حلکەین ئەڵێ دووری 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 یەعنی D لە نێوان خاڵی ئەوە و ڕاستەهێڵی ئەوە ئێ هەر یاسای دووریە. دوو جار دوو جۆر پرسیارەکەی کردووە جارێکیان داوا دووری کردووە جارێکیان ئەڵێ کەی ئەم دووریە دەکاتە سفر کەی ئەم دووریە دەکاتە سفر هەردوو بڕێگا هەردوو شێوەکانی بۆ ئەکەین یەکەم شت چی بکەم خوێنکارانی خۆشەویست ئەبێت ئەم پرسیارە بخەمە سەر شێوەی گشتی نەیکەیتە سەر شێوەی گشتی وەڵامەکە غەڵەتە. ئەبێت پرسیارەکە سەرەتا بخرێتە سەر شێوەی گشتی. وەڵامەکە ئاوایە، ئەڵێم y یەکسانە بە mx کۆی چوار. سەیری چۆن ئەخرێتە سەر شێوەی گشتی، ئەوە ئەبەم بۆ ئەو بەر، ئەبێ بە mx ناقسی یەک y، چونکم بەردەمەکە یەکە، زائیدەن چوار یەکسانە بە سفر، چونکم ئەم لایە هیچی لێ نەمایەوە سفرە. باش ئەمە a یەکەیە، ئەمە b یەکەیە ئەمە c یەکەیە وایە خۆشەویستان بەڵێ مامۆسا وایە سەیرێکی من کەم بابزانم دووریەکەی چۆنە دۆزمەوە ئەڵێ دووریەکەم بۆ بدۆزەرەوە دوو جار دوو دوو داواکاری هەیە دووری ئەکاتە چی ئەکاتە نرخی ڕووتی a x کەڕەتی b y زائیدەن c a x زائیدەن b y زائیدەن c بەردەمی x ەکە a یە کەڕەتی x ەکەی بکە باشە m کەڕەتی سێ ئەکاتە سێ m. b یەکە کەڕەتی بەردەمی y ەکە کەڕەتی y ەکە بکە. ناقس یەک کەڕەتی یەک ئەکاتە ناقسەن یەک. زائیدەن c. یاساکە وا ئەڵێ ئەڵێ a x b y زائیدەن c. c یەکەمان چەندە چوارە. لە خوارەوە a دووجا زائیدەن b دووجا a یەکەمان m ە. دووجایکە a دووجا زائیدەن b دووجا b یەکەمان ناقسەن یەکە توانی دوویکە کەواتە بوو بە چی؟ کەواتە بوو بە بوو بە سێ m ناقس یەک کۆی چوار ئەکاتە سێ لەسەر m دووجا زائیدەن یەک ئەمە دووریەکەیەتی. باشە خۆشەویستان ئەمە دووریەکەمان دۆزیەوە کەواتە ئێستا دووری دووری ئەم خاڵە لەو ڕاستە هێڵەوە کردیە چی؟ دووریەکە بوو بە سێ m زائیدەن سێ لەسەر a دووجا زائید b دووجا یەعنی m دووجا زائیدەن یەک ئەمە دووریەکەیەتی. پرسیارێکی تری کردووە ئەڵێ کەی دووریەکە دەکاتە سفر؟ یەنی کەی ئەم دووریە دەبێ بە سفر؟ ئەبێ ئەو m ە چەند بێت کاتێک ئەو دووریە سفر بێت؟ من ئەڵێم ناقس یەک. بۆ؟ سێ کەڕە ناقس یەک ناقسەن سێ زائید سێ ئەکاتە سفر سفر دابەشی ئەمەی بکا ئەکاتە سفر کەواتە ئەگەر m ەکە ناقس یەک بێت دووریەکە ئەکاتە سفر بەڵام تۆ هەر بە پێی پرسیارەکە بیکە ئەڵێ کەی دووریەکە دەکاتە سفر لە شوێنی ئەم دووریە چی دابنێ سفر دابنێ باشە ئەمە وەک خۆی بنووسەرەوە ئەمەش وەک خۆی بنووسەرەوە ژێرەی ئەمە چەندە یەکە دوولا و دوو نێوانی کە ژێرە کەڕەتی سفر ئەکاتە سفر یەک کەڕەتی سەرە ئەکاتە سەرەی کەرتەکە کەواکە ئەکاتە سێ m زائیدەن سێ وایە نرخی ڕووتەکە لابە لەبەر ئەو دوو سفرە ئەڵێی سێ m زائیدەن سێ یەکسانە بە سفر ئەو m ە بدۆزەرەوە m ەکە یەکسان دەبێت بە ناقس یەک کەواتە ئەگەر m ەکە ناقس یەک بێت دووریەکەش دەکاتە سفر. بەس حەزم کرد ئەم پرسیارە بڵێمەوە خۆشەویستان ئەم پرسیارە حەزم کرد بڵێمەوە هەر لەسەر کتێبەکەش حەزەکەی با بیڵێمەوە. جا کتێبەکەم ئەوەندە ناشیرن کردووە با بێم لێرە پرسیارەکە بنووسمەوە. پرسیاری چەند بوو؟ پرسیاری 59 بوو. پرسیاری 59 بوو. ئەڵێ دووری خاڵی دووری خاڵی سێویەک لە ڕاستە هێڵی y یەکسانە بە mx زائیدەن چوار بدۆزەرەوە. خۆشەویستانم وتمان سەرەتا ئەبێ ئەمە بخەین بەسەر شێوەی گشتی ئەمە بکەین بە سەر شێوەی گشتی mx ناقسی یەک y چونکم ئەوە موجەبە ئەچێ بۆ ئێرە. زائیدی چوار یەکسانە بە سفر. ئەوە پرکردن بە شێوەی گشتی. نەیکەم بە شێوەی گشتی وەڵامەکە دەرناچێت. ئەمە A یەکەیە، A X، ئەمە B Y ە، ئەمەش سێ یەکسانە بە سفر. یاسای دووری ئەڵێ چی؟ یاسای دووری ئەڵێ A X B Y زائیدەن سی لە خوارەوە A دووجا زائیدەن B دووجا. وایە؟ بەڵێ مامۆستا وایە. نرخی ڕووتی A یەکەم بۆ کەڕەتی X کە A یەکە M ە. M کەڕەتی سێ ئەکاتە سێ M. ئەمە X ئەوە Y. B Y یەکەم بۆ کەڕەتی Y کە ناقس یەک کەڕەتی یەک ئەکاتە ناقس یەک زائیدەن سی. زائیدەن سی. سیەکەمان چەندە؟ سیەکەمان چوارە. لە خوارەوە A دووجا زائیدەن B دووجا. A یەکەمان بریتیە لە M توانی دوویکە زائیدەن B دووجاکە نا B یەکە ناقس یەکە توانی دووی کە ئەکاتە یەک. کەواتە وەڵامەکە بوو بە چی؟ دووریەکە بوو بە چی؟ ئەمە دووریە بوو بە سێ M زائیدەن سێ چوکم ناقس یەک و چوار ئەکاتە سێ لە خوارەوە M دووجا زائید یەک. ئەمەت هەڵەبژارد. ئنجا جۆری دووەمی پرسیارەکە ئەڵێ کەی یان ئاوا جوانە بڵێن M چەندە کاتێ دووری یەکسان بێت بە سفر یەعنی ئەڵێم سفر یەکسانە بە سێ M زائیدەن سێ لەسەر M دووجا زائید یەک چکم ئەمە دووریەکە بوو وا بوو ئەمە دووریەکە بوو ئەڵێ M چەندە کاتێ دووری یەکسانە بە سفر؟ لە شوێنی دووریەکە سفرم دانا. دوولاو دوو نێوانی ئەکەین. سەرە کەڕەتی یەک ئەکاتەوە خۆی. سێ M زائیدی سێ یەکسانە. سەرە سەرە کەڕەتی یەک ئەکاتەوە خۆی. سفر کەڕەتی ژێرەی کە ئەکاتەوە سفر. ئێستا ئەگەر ئێستا گەر ژمارەیەکی موجەب بوویایە جگە لە سفر بە زائید و ناقس دامان ئەنا. چونکم نرخی ڕووت وایە. بەڵام سفر زائید و ناقسی نیە. ئەڵێی سێ M زائیدەن سێ یەکسانە بە سێ، M یەکسانە بە ناقسەن سێ لەسەر سێ یەکسانە بە ناقس یەک. ئەو سێیەم بردە ئەو بەر ئینجا دوای دابەشی سێم کرد. کەواتە ئەگەر M ەکە ناقس یەک بێت ئەوە دووریەکە دەکاتە سفر. پاسادان. پاسادان. سێ کەڕە M ئەکاتە ناقسەن سێ زائیدەن سێ. ناکاتە سفر. سفر لەسەر M دووجا زائیدەن یەک ئەکاتەوە سفر. کەواتە دووریەکە ئەکاتە سفر کاتێک M ەکە ناقسەن یەک بێت. ئەم پرسیارانە کۆمەڵە پرسیارێکی زۆر گرنگن مامۆستا سامان هێناونی بۆ جەنابتان لە کتێبەکەیان نین بەڵام لە ئیمتحانی وزاریە ئەکرێ لەسەر ئەم پرسیارانە بێتەوە خۆشەویستان باجارێک تر پێتان بڵێم ئەم پرسیارانە ئەوانەی کە دوو ساڵن پێ ئەچێت ئەم پرسیارانە ئەگەر حەزیان لێ بێت حەلیان کەن کۆمەڵە پرسیارێکی زۆر زۆر جوانن ئەتوانن پێنج دقەیە کاک ئەحمەد پێنج دقە دە دقەیەکی تر لە خزمەتانم ساعت چەندە؟ ساعت چەندە؟ ئێ تەواو هین ماوە دە دقەیەک ماوە بزانین چی ئەم پرسیارەمان بۆ حلەکات هەر بیر لە پرسیارەکە کاتەوە بزانم زیرەکە یان زیرەک نییە بزانم زیرەکە یان زیرەک نییە بە تایبەتی ئەوانەی کە دوو ساڵەن لە دوانزە بۆ دەرەجە دانیشتوونەتەوە پرسیارێکی جوانە هێناومە ئەڵێ کام لە بەهاکانی سی وا دەکات دووری ئەم خاڵە لەم ڕاستە هێڵەوە بکاتە ئەوەندە یا دووریەکەی داوە بە تۆ دووری خاڵی دوو سێ لە ڕاستە هێڵی چوار X زائید سێ Y یەکسانی Z بکاتە حەو لەسەر پێنج. ئەبێ بەهای سی کامیان بێت بۆ ئەوەی ئەتوانی بە پاسادانیش بیکەی کام لە بەهاکانی سی ئەکرێ بەهایەک یەک بەهای هەبێت سی ئەکرێ لە بەهایەک زیاتری هەبێت باشە کام لە بەهاکانی سی یەنی یەک لە بەها یەک بەهاشی تێدا بێ کێشە نیە کام لە بەهاکانی سی وا دەکات ئەم دووریە بکاتە حەو لەسەر پێنج سەیرێکی وەڵامەکە بکە ئێمە هەر بە ئیعتیادی بە یاساکەی خۆمان دەست پێکەین سەیری وەڵامەکە بکە یەکەم جار پرسیارەکە خەینە سەر شێوەی گشتی ئەڵێین چوار X زائیدەن سێ Y ئەمە موجەبە ئەچێ بۆ ئەو بەرە بێ بە ناقسەن سی یەکسانە بە سفر ئەوە بوو بە شێوەی گشتی ئەوە A یەکەیە ئەوە B یەکەیە ئەوە C یەکەیە یەکسانە بە سفر زۆر باشە مامۆستا یاسای دووری ئەنووسم ئەنووسم دووری یەکسانە بە A یاسای دووری ئەیکرد دەچی ئەیگوت A X A یەکەم بۆ کەڕەتی X کە B یەکەم بۆ کەڕەتی Y کە و C یەکە دابنێرەوە A یەکەم بۆ کەڕەتی X کە چوار کەڕەتی ئەمە X ەوە نییە ئەمەش Y ە چوار کەڕەتی دووە کاتە هەشت. زائیدەن B م بۆ کەڕەتی y بکە B یەکە سێیە کەڕەتی سێی کە ئەکاتە نۆ لێرە ئەڵێ زائید سی بەڵام سیەکە لێرە خۆی ناقسە ئەڵێی ناقسەن سی باشە گیانی مامۆستا لە خوارەوە ئەڵێی A دووجا زائید B دووجا چوار دووجا زائیدەن سێ دووجای کە چوار دووجا زائیدەن سێ دووجای کە با بزانین ئەبێ بە چی سەیرێکی مامۆستا بکەن خۆشەویستانی من هەشت و نۆ 17 ئەکات ئەڵێ 17 ناقسی سی لە خوارەوە ئەکاتە پێنج وایە؟ ئەمە ئێستا ئێمە دووریەکەمانە ئەمە دووریەکەمانە خوا با بچینە با بچینە پەڕێکی تر ببورن خوێنکارانی خۆشەویست با بچینە پەڕێکی تر لێرە بۆی بە جوانی شتەکەتان بۆ حەلکەم ئێستا نرخی ڕووتی 17 ناقسی سی لە خوارەوە پێنجە یەکسان نیە بە دووری ئێسا ئەمە دووریەکەمانە باشە ئەو لەبەر ئەوە داوا بەهای سی کردوە خۆشەویستان داوا بەهای چی کردوە داوا بەهای سی کردوە ئەو پێنجە لە کوێوە هات ئەوە کاتە 25 ڕەگی 25 کاتە پێنج سەیرێکی مامۆستا بکەن ئەڵێ بەهای کام لە بەهاکانی سی وا دەکات ئەڵێ کام لە بەهاکانی سی وا دەکات دووری ئەم خاڵە لەم ڕاستەهێڵەوە بکاتە حەوت لەسەر دوو ئە خۆی دووریەکەی داوە بە جەنابت لە شوێنی ئەم دووریە چی دائەنێم حەوت لەسەر پێنج دائەنێم ئەوە حەوت لەسەر پێنج لە بیرکاریە ئەگەر دوو ژێرە یەکسان بن و یەکسان لە بەینی دوو کەرتەکەها بێت ئەتوانێ بڕوات ژێرەکان ئەتوانێ بڕوات واتە ئەگەر A لەسەر B بێت یەکسانە بێ بە C لەسەر B ئەتوانێ ژێرەی کەرتەکان بڕوا بەیەکەوە زۆر باشە چی مایەوە سەرەی کەرتەکە 17 ناقسەن C مایەوە یەکسانە بە حەوت باش نرخی ڕووت وایە ئەوە بەس بۆ سفر یەک یەک بەها دەرئەچێت باشە کە نرخی ڕووتت هەبوو لەو بەرژمارەیەکی موجەب هەبوو ئەبێ بە دوو بەشەوە ئەبێ بە چەند بەشەوە؟ دوو بەشەوە. ئەڵێ 17 ناقسەن سی یەکسانە بە حەوتی موجەب و یان 17 ناقسەن سی یەکسانە بە ناقسەن حەوت. ئێستا سیەکە بدۆزەرەوە لە هەڵبژاردنەکانە هەبوو هەڵیبژێرە. باشە سیەکە بدۆزەرەوە لە هەڵبژاردنەکانە هەبوو بیدۆزەرەوە. ئەو ناقسەن سێ دێنم بۆ ئەم بەر ئەم حەوتە دێنم بۆ ئێرەوە ئاسانترە ناقسەن سیەکە دێنم بۆ ئێرە ئەڵێم سی یەکسانە بە 17 کۆی حەوت سی یەکسانە 17 و حەوت دەکاتە 24 لە هەڵبژاردنەکانە 24 ی تایە چونکم ئەو ئەڵێ کام لە بەهاکانی سی ئەکرێ بەهایەک یان زیاتری تیا بێت 24 ی موجەبی تیا نییە ئەمیان ناکات کەواتە ئەمیان بزان لەمیانەوە دەستمان ئەکەوێت با بزانین لەمیانەوە دەستمان ئەکەوێت ئەم ناقسیە دێنم بۆ ئەوبەر ئەبێ بە 17 زائیدی حەوت ئەم جارە وایە یەکسانە بە سی 17 و حەوت دەکاتە چەند 24 غەڵەتێکەیە. غەڵەتێکەی لێرە خۆشەویستان لە پرسیارەکەیە با بزانین 17 ناقسەن سی 17 ناقسەن سی یەکسانە بە حەوت لەسەر پێنج ئەوە حەوتەکە ئەم حەوتە جارێک بە موجەب جارێک بە سالب لێرە من غەڵەتم ئەلێرە غەڵەتم کردوە وتمان ئەم ناقسیە دێنم بۆ ئەم بەر باشە ئەمە حەڤەکە وەکو خۆی ئەمە موجەبە ئەمە حەوتی موجەبە کە دێ بۆ ئەم بەر یەکسانە بە ناقسان حەوت سی یەکسانە بە حەڤە حەوتی لێ بڕوا ئەکاتە دە کەواتە دەیەکەی تایە ئەوە دەیەکەیە باشە خۆشەویستان ئەم پرسیارە وڵا کاک ئەحمەد با جارێکی تر بۆیان بڵێمەوە چونکم ئەم پرسیارە زۆر زۆر گرنگە بەڵێ ئەم پرسیارە هەر خۆم دروستم کردە بەس ئەیبینن لێوە ئەڵێ کام لە بەهاکانی سی وا دەکات دووری ئەم خاڵە لەم ڕاستەهێڵەوە بکاتە حەوت لەسەر دوو خۆی دووریەکەی داوە لە شوێنی دووریەکە حەوت لەسەر چەند دابنێ حەوت لەسەر پێنج پرسیارەکە بخەرە سەر شێوەی گشتی سەرەتا چوار x زائیدەن سێ y ئەوە موجەبە دێتە ئەو بەرەوێ بە ناقسەن سێ یەکسانە بە سفر ئەوە A یەکە ئەوە B ئەوە C باشە یاسای دووری بەکار دێنیت ئەڵێی دووری یەکسانە بە چی دووری یەکسانە بە A x زائیدەن B y زائیدەن C لە A دووجا زائیدەن B دووجا باشە گیانی مامۆستا لە شوێنی دووریەکە چەند دابنێ وتوێتی حەوت لەسەر پێنج دابنێ ئەوە حەوت لەسەر پێنجم دانا لە شوێنی دووریەکە حەوت لەسەر پێنجم دانا یەکسانە بە A یەکەم بۆ کەڕەتی x ەکە بکە. ئەگەر چاوتان لێبێ لێرە چیت لە کۆڵ بۆ. ئەیەکەم بۆ کڕەتی x ەکە بکە. ئەیەکەمان لێرە چەندە چوارە. چوار کڕەتی دوو ئەکاتە هەشت زائیدەن b y. b یەکەم بۆ کەڕەتی y ەکە بکە b یەکە سێیە کەڕەتی سێی کە ئەکاتە نۆ زائیدەن سی بەڵام لێرە سیەکە ناقسە ناقسەن سی لە خوارەوە a دووجا زائیدەن b دووجا a یەکە توانی دووی بکە کە چوار دووجا ئەکا و سێ دووجا ئەکاتە 25 حەوت لەسەر پێنج یەکسانە بە چوار و هەشت و نۆ ئەکاتە 17 ناقسەن سی لەسەر پێنج ئەو پێنجە ئەو پێنجە ئەڕوات ئێساکانە بوو بە بوو بە نرخی root ی 17 ناقسەن سی جارێک یەکسانە بە حەوت. باش ئێسا گەرۆ بکەمەوە بیکەم بە دوو بەشەوە ئەڵێم چی 17 ناقسەن سی یەکسانە بە حەوتی موجەب سی یەکسانە بە ئەمە ناقسە لەو بەر ئەچێت بۆ ئەم بەرەوێ بە موجەب ئەو حەوتە دێ بۆ لای حەڤەکە 17 کەمی حەوت سی یەکسانە بە دە کەواتە یەکێک لە بەهاکانی تیایە لە هەڵبژاردنەکانە ئەو دێی تیایە ئەتوانی بە پاسادانیش بیکەیت. بەس ئەم پرسیارەی تریش هەلەکەین کۆتایی پشت بەخوای گەورە کۆتایی ئەم شۆ live ی ئەم شۆمان بە ئەم پرسیارە کۆتایی دێت با پرسیارەکەتان بۆ بنووسم بزانم کامتان لە خوێنکارەکان بە تایبەتی ئەوانەی دوو ساڵان ئەم پرسیارانە حلەکات ئەوانە وانەی دوو بۆ یەکن پرسیار ئەڵێ خاڵی پرسیارەکە بزانم ئێوە زیرەکن خاڵی یەک و یەک دەکەوێتە سەر کام لەم ڕاستە هێڵانەی خوارەوە؟ ڕاستە هێڵانەی خوارەوە کاتێ لاری و خاڵ درابێ باشە ئەی وتویەتی پێنج و یەک خاڵەکەیە و لاریەکەش یەکسانە بە سفر. خۆشەویستانم با لە A ەوە دەست پێ بکەین. ئەمە A بێت هەڵبژاردنی A بێت. ئەمە با هەڵبژاردنی A بێت. هەڵبژاردنی B ش حەزەکەی با سێ و چوار بێت و لاریەکەشمان چی بێت پێناسە نەکراو بێت. پێناسە نەکراو. گیان مامۆستا گیان دەستت خۆش بێ پرسیارێکی جوانە. خاڵی یەک و یەک دەکەوێتە سەر کام لەم ڕاستەیەڵانەی خوارەوە کاتێ لاری و خاڵ درابێت؟ خۆشەویستانم سەیری وەڵامی ئەم پرسیارەکە ئەبێ هاوکێشەی ئەم ڕاستەیەڵە بدۆزیتەوە جا بە یاسای لاری و خاڵ ئەیدۆزیتەوە بە هەر شتێ بیدۆزیتەوە ئەشتوانی لەبەر ئەوە لاریەکەی سفرە کەواتە هاوکێشەکەت ئاسۆیە y یەکسانە بە k کەواتە y یەکسانە بە k k یەکە لێرە ئەمە x ئەمە y بریتیە لە یەک وەنیە جێکەوتی یەکەم جێکەوتی دووەم لە خاڵەکەیە یەک. کەواتە ئەی ڕاستە. یەک و یەک پاسادان بکە لە هاوکێشەکەی دابنێ ڕاست ئەکات هەر بە پاسادان کردن. ئێستا هاوکێشەی ئەو ڕاستەیەڵەی بەم بەو خاڵە و ئەو لاریەی هەیە ناکاتە y یەکسانە بە یەک ئەگەر بە یاسای لاری و خاڵیش بیکەی هەر ئەوە ئەکات. بچۆ خاڵەکە پاسادان کە ئەگەر لای ڕاست و لای چەپەکەی یەکسان بوون کەواتە ئەو خاڵە دەکەوێتە سەر ئەو ڕاستەیەڵە. باشە پاسادانی ئەکەم پاسادان لە شوێنی وایە ئەمە x ە ئەمە y ە یەک خۆی ناڵێ y یەکسانە بە یەک لە شوێنی y ەکە یەک دابنێ یەک یەکسانە بە یەک کەواتە ڕاستە هەڵبژاردنی یەکەم ڕاستە هەڵبژاردنی یەکەم ڕاستە بۆ دووەم ڕاست نییە خاڵی B یەکە بۆ ڕاست نییە لەبەر ئەوە لاری پێناسە نەکراوە کەواتە هاوکێشەکەمان ستونیە x یەکسانە جێکەوتی یەکەم لە خاڵەکە سێ دە باشە بچۆ خاڵی یەک و یەک پاسادان کە بزانە دەکەوێتە سەر ئەو ڕاستیەڵە ئەمە x ە ئەمە y ە لە شوێنی x ەکە یەک دابنێ یەکسان نییە کەواتە ئەم ڕاست ئەم خاڵە ناکەوێتە سەر ئەم ڕاستەیەڵەی کە لاریەکەی پێناسە نەکراو بێت و بۆ خاڵەشدا بڕوات ئەگەر بۆ نمونە هینیش تریشت داتێ هاوکێشەی تریشت بداتێ بۆ نمونە وەکو چیتر ئەمە خاڵی A بێت ئەمە B بێت خاڵی C یەکەمان ئەمە بێت خاڵی C یەکەمان خاڵەکەمان یەک و حەوت بێت M ەکەشمان یەکسان بێت بە سێ باشە باشە ئایا خاڵی یەک و یەک دەکەوێتە سەری دەکەوێتە سەر ئەو ڕاستە هێڵەی سەرەوە. ئەبێ یەکەم جار چی بۆ بکەین هاوکێشەکەی بۆ دروست کەین ئەبێ یەکەم جار هاوکێشەی خاڵەکە و لاریەکە دروست کەین ئینجا کانە یەک و یەکە ئەگەر پاسادانی کرد دەکەوێتە سەری نەک پاسادانی نەکرد ناکەوێتە سەر خاڵەکە. x ەکە یەکە، ئەمە x یەک، ئەمە y یەکە، ئەمەش لاری. یاسای لاری و خاڵ بەکاردێنم. y کەمی y یەک یەکسانە بە لاری x کەمی x یەک. باشە؟ y کەمی y یەکمان بریتیە لە حەوت. یەکسانە. لاریەکەمان. بریتیە لە سێ x ناقسی x یەک x یەکەمان بریتیە لە یەک ئێستا بچۆ چی بکە پاسادان بکە یەک و یەکەکە پاسادان کە ئەگەر ئەم لایە و ئەم لایە یەکسان بوون ئەڵێم ئەو کاتە ئەڵێم دەکەوێتە سەری ئەگەر یەکسانیش نەبوون خاڵەکە ناکەوێتە سەر ڕاستەهێڵەکە لە شوێنی x ەکە یەک دابنێ لە شوێنی y ەکە یەک دابنێ یەک کەمی حەوت یەکسانە بە سێ یەک کەمی یەک بەس بە پاسەدان کردمان لە شوێنی x ەکە یەکمان دانا لە شوێنی y ەکەش یەکمان دانا ئەوە کاتە ناقسەن شەش ئەوە کاتە سفر لەبەر ئەوە یەکسان نین لای ڕاست و یەکسان لای چەپ یەکسان کەواتە ئەم خاڵە ناکەوێتە سەر ئەم ڕاستە هێڵە باشە گیانی مامۆستا سامان. سلام علیکم و رحمە اللە خوای گەورە هەموومان سەلامەت کات پشت بە خوای گەورە دوو سپەی شەو لە خزمەتاندا دەبم کاک ئەحمەدی بەڕێز خوای گەورە هەمووتان سەلامەت کە ئەگەر دوو سپەی شەو دابنین باشتر نییە؟ بانی چوارشەمەیە ئەگەر لێرەش نەبی کێشە نییە. باشە ئا پێنجشەمە شەوەکەی پێنجشەمە و جومعە هەردووکی لەسەر یەک دەکەین پشت بەخوا. خوێندکارانی خۆشەویست ئینشاڵا پێنجشەممە و جومعە پشتیوان بەخوا هەردوو شەوەکە لەسەر یەک مامۆستا سامان 7:30 لەگەڵتاندا دەبێت. بۆ وانەی سێیەم لە بەشی یەکەم. بەشی یەکەم وانەی یەک بۆ سێ. باشە بەڕێزم تکایە هاوڕێکانتان بۆ ئەم live ەش هەر share بکەن بۆی زۆرترین کەس سوودمەند بێ لەشساغ و تەمەن درێژ بن هیوای لەشساغیتان بۆ ئەخوازم ئیشاڵا هەمووشی ئەچنە ناو یوتوبەکەی پەیمانگاوە شەو شاد خواتان لەگەڵ.